فەرموو نەسرین خان یاخوا بەخێر بێی. بەخێر بێ یاخوا. بەخێر بێ یاخوا سەرچاو نەسرین خان. خۆش بی گوڵاڵە گیان. دەمێکە دیار نی. وەڵا ئەوە دیارم. ماڵ و مناڵ چۆنن؟ وەڵا باشن بە تەمای خواینە. بەخێر بێ یاخوا سەرچاوم دەمێکە دیار نەبووی. خۆش بی وەڵا ئەزانی بەڕاستی بۆ ئیشێ هاتوومە. فەرموو بڵێ. وەڵا بۆ ئەوە هاتوومە کنی تو وتم پێی بڵێم بڵێم شنۆی بدەی بە شەریفی کوڕم. وەڵایی نەسرین خان ئینجا خۆ من زۆر پێم خۆشە شنۆ شوو بکا بچێتە سەر ماڵ و حاڵی خۆی بەڵام منیش ئەبێ پرسێ بە پیاوەکەم کەم و ئەویش پرسێ بە شنۆ بکاتن دوایی جوابت ئەدەمەوە. بەشکو جواوەکەم زوو بدەیتەوە. باشە باشە بسم جارێ. ئەختا بەخێری دایکی شەریف. خوا عەفوت کا. تو بڕۆ خەریک ئیشەکانت بە. شنۆ داکم ئاتێرە چی کردەوە؟ نازانم شەریف من هەر دەچمە جوور هەر فسکە فسکیانە نازانم دەلێن چی هەر دەچمە ژووری مەوزوعەکە دەگۆڕن دەڵێ بچۆ لای ئیشی خۆتەوە بڕۆ لای ئیشی خۆتەوە. چێ شنۆ ئەتوو لە بۆ من نەبی. دەبڕۆ عەبۆی برام دێ. ئەمن دەمرم دەتورێمەوە. دەبڕۆ عەبۆی برام. با ئەوجارە هیچ نەزانێتن باشە هەتا ئیشەکە جێبەجێ بێ. زوو ئیشەکەم بۆ جێبەجێ بکەی عەبۆ. نا نا خەمت نەبێ بەخێر بێ سەرچاوم. بەقوربانتە بم ئەو ئیشمە زوو بۆ جێبەجێ بکە. کچێ خوشکم بەخوا منیش حەزەکەم لە کۆڵم ببێتەوە بەس نیە بەخوا هەر ڕازیەکەم خوا کە ئەویشە ڕاچێتە سەر ئەو هەموو داخوازیەی دێ بە کەس ڕازی نابێ بەشکم ئەمە خوا ئەم جارە نسیبی کرابێتەوە. ئێ باشە بەقوربان خوا حابیز ئەوە ئەو ئیشە ئیتر بەدەستی تۆیە. خەمت نەبێ نا بەخوا هەر جێ بەجێیەکەم. بەخێر بێ یاخوا سەرچاو خوا حافیزت بێ خوا کا لە کۆڵمە بێتەوە هەڕوا. گوماوە باشی؟ ئای تەیری مبارەکە وەز دەکەی لە ماری من. بۆ سەردانی هاتم بۆ چیە؟ سەردان هاتی یان سەعوی مێردت نادیتی بزانی چ هەیە ئەخباری ناو ماری من چییە؟ ئەخبار چیە مام عەبوو هەروا بۆ سەردانی هاتم. دە بڕۆ دە بڕۆ دەی هەروا بۆ سەردانە گۆ کەنجی خەڵکتان پرسیە بڕۆ دەی. نەمان پرسیە. سەعوی مێردت کوا؟ سەلام لە سەعوی بکە. وەڵاهی ناو ماری خۆمە ئەگەر نا عەیبە ئێستا پیاو شتش لە ماری خۆی بکە دەدەها لە دڕ ژۆرێ لە دوڕ ماری خۆی غەدری لەو ئافرەت دەکرد ئەگەر نا لێرە نییە چینەکم پێدا دەدا اعترافم پێ دەکرد سەعو بەتەمای چییە لۆ ئەوەی ناردی تێرە بەخوا ئێسیان قورسە گوڵاڵە گوڵاڵە کچە گوڵە کچە وەرە ئەوە چییە؟ لە چێن دەرێ؟ عەبۆ چییە؟ ئەتوو لە چێن دەرێ گوێت کەڕە؟ لە ژوورەوە. خەمۆ لە جێ خۆی دانایە؟ لە ژوورەوە. ئەدی لۆ گوێت لە دەنگی من نییە؟ گوێم لێ بۆ نییە هاتم چی بووە؟ ئەوە ژنی سەعیدۆ چی دەکرد لە ماری من؟ بێ قەزابی زراوم چووتم داخوا چی بووە؟ هەئ چەند فەقیرە چەند ترسنۆکە چی دەکرد لە ماری من زوو بە پێم بلێ دەی. ئێ قابیلە نابێ بێتە ئێرە و ژنە؟ نەخێر نابی بێ بەرەباری بی ماڵی سەعیدی نابی بێتە ئێرە تێگەیشتی؟ ئێ تۆ رقت لە مام سەعیدە ژنەکە بڵێ کەچێ بە من بی عەشیرەتی مام سەعیدی نەبینم کۆرە بم بەس دەیان بینم کۆرە کۆرە تێگەیشتی؟ ئێ باشە هەتوو کۆرە بی لەگەڵ من. ئێ باشە ئێستا تێتەگەیەنم. یەڵە پێم بلێ دەی چیە لۆ هات بوو؟ دەوەرە با بچینە ژوورەوە پێت ئەڵێم. بە قورعان بلێ ئێ ئەلێرە یەک شەقاو نازو لێمەوە هەتا پێم نەلێ یەڵە زوو بە. ئێ قابیلە چی کورە ئێستا پێت ئەڵێم چی بووە. ئێ منە کەسێک وانە دەڵێم پێت ئەڵێم ئێستا دەڕاست یەڵە دەی پێم لێ دەی پێم لێ دەی. دووەرەوە سەر خۆت ئیستەم قسەت لۆ ئەمە لەسەر خۆ نیمە جێژم هێڕم سەر خۆشم. عەسابت بێنە خوارێ قسەت بۆ کەم. عەسابم بینمە خوارێ عەساب ماتە خوارێ دەی. ئەزانی بۆچی هاتم؟ لۆ هاتبوو؟ ئێ دەی پارەی دەویست بە قەرد ماشەڵڵا ماشەڵڵا ئەو زەلامە بێ پارەیە معەدەل ئێ. کرە بۆ پارە نەهاتوو پارەی چی؟ ئەدی هاتبوو جلی کارەک نەفتیان بدەمێ؟ نا وەڵا ئەوە بۆش نەهاتوو. هاتبوو جێسکی ببا. کورە ئیستە پێت ئەڵێم بۆ چی دەبرێ دەی دەبرێ دەبرێ دەقی. ئەزانی بۆ چی هاتبوو؟ بۆ شنۆی خوشکت بۆ شەریفی کوڕی. چ؟ شەریف؟ ئەشرەف شەرەفەدین شەریف ڕۆمە دە وەڵڵاهی بلاهی تەلاهی بەرە بابی ماری مام سەعیدی هەموو نییە بە بەرە باب دزن بەس ناوی خۆیان لێ نایە شەریف بەس ناوەکەی شەریف ئەگەر نا نییە هێ ڕووڕە بە خۆی بە قورعان ئێ کورە هێ ڕووڕی ئەجا ئەمە چ خوشکی خۆم بدەمە شەریفی هەر ئەوە مابوو بابە لە ژۆرێ شت نابوو وەعدی شت دایەوە نییە قسەت بۆ بکەم ئێ مەجالم بدە. دە وەڵڵاهی وەبیلاهی وەتیلای بلێ جارەش کە لەمەو مەوزوعانە ئەو مارە بێتە ماری من ڕاست بەڕێ دەکەم کۆماری بابت مەجالم دە مەجال با قسەت بۆ بکەم. نا. عەیبی چیە کوڕێکی کەسە ئەجا بڵێم لێ عەیبی چیە کەسە وەزوە کەسە لێ عەیبی زۆرە بلێ هێڕە بلێ جێژە ڕەوەسە زەرزم لێ دەکەم. مامۆستا ئەرێ مامۆستا ئۆ دیارە مامۆستا نوێژ دەکات لۆ جوابی نەداوە. مامۆستا نازانێت دری من چیدا مارت کام لەی مامۆستا. ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار یا اللە یا ارحم الراحمین خوایە بە گەورەیی خۆت ڕەحم بەو مللەتەی بکەی خوایە ئیمانمان سەلامەت کەی. خوایە بە گەورەیی خۆت عەفومان بکەی. اللهم آمین. هەمزە بەخێر بێی. خۆش بی خۆش دەرێ مشکیلەکت هەیە فەرموو فەرموو. کورە نانا مامۆستا ئەتوو خۆش بی وەڵاهی مشکیلەم نیە. یا اللە یا اللە یاخوا بەخێر بێی کاک هەمزە. خۆش بی سەلامەتی مامۆستا کوی؟ الحمدللە الحمدللە بەخێر بێی سەر چاوم. هەمزە دەرێ ئیشەکت هەبوو؟ وەڵاهی مامۆستا ئەوەی ڕاست بی پسیارەکم هەیە پسیار. ئێ فەرموو فەرموو ئەمەش بە پێی شەرع جوابت دەدەینەوە ان شاء اللە. دەرێم کابرایەک ئەگەر ژنەکی بینی ئێ. ئەو ژنە مڵک و مالەکی زۆری لە میراتی لۆی بەجی مابی. بەرێ. باشە لۆ ئەو کابرایەی حەرامە یان حەلالە ئەو ژنەی بینی ئەو ملکەی بخوا؟ کاک هەمزە بەخۆی ئەتوو ژنەکەت دەوێ یان مارەکەت دەوێ بەخۆی بە نیەتە نیەت پاکی خۆت. وەڵاهی ئەمن لۆ خۆم نیە پسیارەکە دەکەم مامۆستا وە لۆ کابرایەکی پسیار دەکەم. ئێ جایزە جایزە بەخۆی لە شەرع دەزانی چ دەرێ دەرێ ئەگەر ژنەکت هینا بیدایەت لە ئیمانی بپرسە دوایە لە جوانی دوایە لە ملک و مار و عەسەب و نەسەبی کاکە جایزە. تەواو خوای دا. مامۆستا ئەوجا من گەلەک بەعەزرەم وەڵاهی لای توم خۆش دەڕۆم. فەرموو فەرموو لە حفزی خوای دابی. خوا حافیز گەلەک مەمنون. سەرچاوان. کچێ ئەتوو وەرە بە من برێ ئەمن دەزانم هەوکانێ چوێ وێندەرێ دەوت تێک ئارایە بەس پێم برێ ئەتوو کووت پێ گۆتن کوو چت گۆ لە وێندەرێ. پێم وتونە وتی جواب دەدەینەوە. ئێ باشە ئەدی لۆ جوابیان نەداوە؟ دەی نازانم ژنەکە پێی وتم زۆر پێ لێم پاڕاوە وتم جوابم دەرەوە وتی خۆم جوابت دەدەمەوە. ئەه دەزانم ئەتوو ئەلعان دەرێ ئەو لە تو پاڕاوە یا ئەتوو لەوی پاڕایەوە؟ من پاڕامەوە لە ئەو. ئەدی لۆ دەرێ ئەو لۆ لەم پاڕاوە؟ دەزانم دەوت تێک دەئارێ باشت نەگۆتیا ئەم دەترسم هەر لۆت ئەنا چۆن نەگۆتی. دەمم لێ تێک داوە من پێم وت و خۆم ئاگام لە خۆمە و پێم وت و لە ماڵیانە هێندێ دانشتم و وتی جواوتان لێ دەگێڕمەوە. ئەی کوڕم دەرێ پێم گۆتیا. تەواو تازە مامۆستا فتوەی دا. کورە وەڵاهی هەمزە لێ دەپاوێ دەکەوتە ناو ڕوونی. کورە خۆ ئەمن دەموچاوی ئەوم ناوێ بەس ئەو ملک و مالە زۆرە کاکە وەڵا بەدەست کێ دەکەوێ دەبمە ملیۆنێر ڕاست دەبمە هەمزە بەگ دیوەخانی دەکەمەوە و خەرچی خزمەت دەکەم و نانی دەدەمە خەرچی بەس پیاو ئەگە پای نەبی چ بکا بەس ئەوە ئەمن پارەم دەکەوتە ناو ڕوین دەبمە ملیۆنێر مامۆستاش قسەشی زۆر خۆش کرد دلی زۆر خۆش کردم ئەوجا هەمزە گۆرانێکی برێ هەریە ژن یە ژن یە ژن سینگۆڵە باخ سوڕەزن هەریە ژن یە ژن یە ژن سینگۆڵە باخ سوڕەزن مامۆستا فتوەی داوە گەورە کچ هەمووی لۆ من مامۆستا فتوەی داوە و گەورە کچ هەمووی لۆ من کورە با بچم بگەمێ نەکو یەکێک کە داخوازی بکات هەرێ. هەموو سوسی توە وەکی هاتێ لە ئەو قسەیە کرد ئەگە هەموو تیت کرد دەقی نابا بتدابا بەر کەللان بەڕێز بکردبا ئەویش نەیدەوێرا ئەو قسەیە بکا. ئێ خۆ بە شەر نەهاتووە ژنە تا من تیتکی دەربێنم. کچێ ئەتوو کورێ دەگەڕێی بێتە ماڵی من ئەو مەوزوعەی بکاتەوە. کەسە بۆ میوان لە ماڵ خۆی دەرکا؟ ناوەڵا ئەتوش دەستت تێدایە ئەتوو دەستم خوا تیایە. خواتە نیە خوشکی من مێردی بکا ماڵ لۆ توو چۆل بی. بەخوا وا نیە من وتم هەتا پرس بە پیاوەکەم نەکەم جوابتان نادەمەوە. وەڵا ئەرێ بەخوا. نا وەعدت دایتێ دەزانی کو دەزانم وەعدت دایتێ چونکە وەکی ئەمن لە حەوشەی دیتم گۆتم ئەوە زەکە لێرە هەم بە بێ منەتی گۆتی هەروەها هاتیمە یەعنی ئەتوو وەعدت دایتێ. کورە خۆی وا قساکا بۆ خۆی وا فەقیرۆکێ وا قساکا لۆ جێ لە وا قسەی بکا ها دە وەڵای و بیلای وەتیلای بلی ئێ ئەو جارە نیە ئەو مارە پێیان بێتە حەوشەی من ئەم لە تو دەزانم باوەڕت هەبی باوەڕت هەبی وەت لێ دەکەم وەت لێ دەکەم بە نانی لێ بکەم. کاکە وشمن باجی بام ئەو گارە گارە چیە تو چیە کورە لێ ئەوەش دەکەم هەمزە لێگەڕێ لێگەڕێ ئەمن خەنجەرەکەم لێ درایە لە پشتەوە ژەهراوی. کورە نابی خوا عەفت کە وەڵاهی لەو لە ڕاتم گوێم لە دەنگی گۆ بوو کورە وەڵاهی پێم ناخۆشە ئەنگۆ دەنگتان بێ کورە کو دەبی ئەنگۆ دەنگتان بێ کورە مام بۆ هەمزە شەرە دەکەن کورە مام لەبەر کورە مام هەمزە تو نازانی مەوزوع چیە تو بزانی مەوزوع چیە ئەو کە دەلێ حەقی توە. کورە نا نا ئەنگۆ کو دەبی وەها بەشەر بێ کورە عەیبە وەڵاهی پێم ناخۆشە ئەنگۆ بەشەر بێ. ئەتو بلێ چ بووە؟ چ بووە؟ ئەتو بەس بلێ چ بووە؟ چ بووە؟ خاتوون ژنێ سەعیدۆکی لە ژوورێ نایە. ئێ. تێر چای کردیە تێر ئاوی کردیە بلێ کاکەم لۆ چات تێرە. لۆ چ؟ هاتیە لۆ شنۆی خوشکم بدەمە شەفای کوڕی. چ چ چ چ چ چ؟ وزە تو وزە تو مەیە ناو مەوزوعی پیاوان دوو پیاو قسەی دەکات و دەچێ جواب قەلاقم قسەی ناکەی. تێنەگەیشتم لۆم دووبارەکەوە. شنۆی خوشکم ئێ ئەو شنۆ ناسک و نازدارە ئەو شنۆ دەلێی بەژی دەلێی ئەوەیە سنۆبەرە وەیە. بدەمە شەفۆکەی. شەفە؟ شەفەت دیتیە شەفەی کوڕی سەعیدی؟ شەفەی سەعیدۆکی؟ بە قورعان قازەکت هەبی دەدەی ئەو شەفەیەی. توخوا کورە ئەوە چیە کورە وەڵاهی ئەمن نیە درم نایەت شەفەی بنێرم دوو بزنی بنێرمە کنی بە قورعان. ئەوجا هاتیتە ئێرە خاتونیش لە ژۆرێی نایە چای دایتی ئاوی دایتی ئەی ئیشاڵڵە بە عەبەی دەلێم خوا خوایتی خوا خوایتی خوشی من بچە ڕێ خۆی. ئێ تو قابیلە خوشکە داخوازی نەیاتن هەر وەڵاهی داخوازی خاتون ئەمە قسەشی خراپ کرد ئاخر ژن بەبێ زەلامی کو قەول دەدا مام هەمزە وەعدم مام نەداوە من. هەمزە خوشکی خۆم نییە دابتە بزنەکی نادەمە شەفەی. وەڵاهی ئیشەکی چاک دەکەی. شەفە پیاوە. نا خو پیاوە. شەفە ئەوجا ناوی خۆشیان لێ نایە شەریف بە بەرە بابەوە دزن. کورە ئەوجا ئەوجا ئەو سەعیدە لە پەنا مزگەفتێ دادەنشت هەر دەرێ ماڵێ عەبۆی ئەوهایان کرد و ماڵێ عەبۆی ئەوهایان ڕاست کرد. پێم ناخۆشە زۆر. چی دەگۆ چی دەگۆ؟ کورە هەر دەرێ ئەوانە هەر هەر نییە بەس. دەکەن. وەلا بزانە چی لەسەر ئێ من بڵێم چ کاک هەمزە تۆ چیەکەی هاتیان گرتن خۆشترەکەی. زانە چی نا لەسەر کو دەبێ ئەو گولەکە ماکی وا تێکەل بن ئاخر ئەمن ئەقڵ ناگری ئەو مارە ماکی خراپن. بڕۆ چایەکی جارێ تێکەڵ بووینە تو لە خۆتەوە قسە ئەکەی. بڕۆ بڕۆ چایەکی بینە بڕۆ بڕۆ. کورە ئەو دەرد کورە دەردیان نەدایتە تو دەردەکە لۆ منە لۆ من خو خەنجەریان لە تو نەدایە خەنجەریان لە من دایە ڕاست هەنای منیان کردە دوو کرتک. دانیشە مە برای لە جەهان خەنجەر بەم بکەوی یەعنی بە تو کەتیە. ئەوجا بەخێر بێی مام هەمزە وەڵای هەلە بیرشم پێ بلێم بەخێر بێی. خۆش بی سەلامەت بی. مام هەمزە بەو خودایە نیە خۆ ئێستا کە کوڕەکی باش بی بە مێردی دەدەم بەس توخوا شەفە ئیوەیە ئەمن بیکەمە زاوای خۆم. کورە نا بەقورعان نا وەڵا. ئێستا هەبی کابرایەکی ڕێک و پێک بی و دیار بی کاکە وەڵاهی نیە بە کراسی بەری پێشکەشی دەکەم. وەڵاهی وەیە ئەوجا چ دەرێ ئەمن لۆت بگەڕێم. کورە وەڵا مەمنونیشت دەبم ئەتو زەلامەکی ببینیەوە یەعنی مەعنای وەیە سەتاسەد ئەو کابرایە باشە. ئەی وەیە بەس ئەمن دەمەوێ قسەی توم پێ بی مەسەلەن ئەمن گێم لێ بوە ئەنگۆ و میراتتان هەیە مرک و مارێکی زۆرتان هەیە باشە ئەگەر داتە کابرای مرک و مارەکەی بەشەکەی خۆی دەدەیێ؟ ئەرێ وەڵاهی مام هەمزە بلێ ئێ شەرع نالێ دوو بە یەکە وەیە. ئەمن لەگەری دەکەمە نیوە. بەڕاستیتە؟ وەڵاهی بیلاهی و تلاهی زەمانی بابم جیسکەکمان هەبوو قۆچەکی شکابوو. بە ڕەحمەت بی بابم لەگە مردی عازریان دەی گۆ ئەو قۆچ شکایە ئی شنۆکەیە بزنەکە سبحان اللە سبحان اللە ئێستە شنۆی خوشکم قۆڵەکی شکایە ئەوجا من ئەو قۆچ شکایەی دەدەمە ئەو قۆچ شکایە ئەو قۆچ شکایە دەزانی ئێستە چەند بزنی لۆ منی نایتە گۆڕێ ئێستە عەوشە عەوشەی پشتەوە نیە پڕی بزنە هەموو لەو قۆچ شکایەیە ئەوە هەر ئی خۆیتی یەعنی بیلادی ئی خۆیتی ئەوە بابم دایتیێ. ئا مادام شنۆخان مرک و مارەکی گەلە زۆری هەیە وەڵاهی عەبۆ. دەبی یەک لۆ بینمەوە بەدری تو بی هەتا مردنێ دوعام لۆ کەی برێ مام هەمزە کورە وەڵا ئەوە چ بۆ زەلامە لۆ من دیتەوە. وەڵاهی مام هەمزە ئەگەر ئەتۆ ئیشەی لەگەڵ من بکەی هەتا مردنێ مەمنونت دەبم. ئێ بابە بەقوربانت بم ئەتوو بڕۆ. یەعنی ئەم بچمە وێن دەرێ؟ ئا بڕۆ. ئێ کورە کورم لە چ دەور و زەمانەکی بووە ئەمن بەخۆم بچم برێمە ماڵێ کابرا برێ کاکە لۆ خەبەرمان نادەنەوە. ناترسی جا تو بڕۆ. کورە خۆ مەسەلە ترسان نیە کورە نەبووە نا ئەخە ئەمن بەخۆم بچم برێم کاکە خەبەرمان بدەنەوە ئەمە کوو مەمنونین چوینە پێش دەبی ئەوانش ئەوها مەمنون بێنە پێش. ئێ کوو دەبی بچم ئەتوو لۆ هەندە هێ ڕووڕی. لۆ هێ وڕووڕم. ئەدی هێ ڕووڕ نی؟ مار بە ماری خۆی لە چ عەلامە. یەعنی ئەتوو بە من دەچی؟ یەعنی پێت ئیعتیادیان بچمە مارێ کابرا خۆم. ئا بۆ یەک قۆندەرەکن لۆ دەکڕم. ئێ ڕاوەستە جو مادام دەچم یەعنی ئەتوو نسعەتی من دەکەی وەنیە؟ بۆ زۆر باشە ئان دەچم کوڕی خۆمە. دەچم. ئەمە دەچم. ئەم شێت شێت بە قورئان خلاصتان دەکەم. خلاصتان دەکەم ئیلا. کورە وەرە عەین دەرێ کەونە شێتن چا بووینەوە ئێ توخوا لە چ دەور و زەمانەکی بووە ئەمن بچمە ماڵێ کابرا برێم کاکە ئەرێ لۆ خەبەرمان نادەنەوە کیژەکەمان نادەنێ ئەرێ. بابە ڕووم پشتی شکاندم ئەو بچی لە مارەدا. بەقورعان هەمام عەبۆ هات دیارە خەبەری خۆشی پێ بەقورعان چ کاسی بابت دەکەم دەرمەوە مام عەبۆ کاسی دەکەم. هەتا ژنەی تێدەگەیەنم کوڕە لە بیری دەستەوە هەتا کوڕی تێدەگەیەنم ژنە دەرێ وەڵاهی لە بیرم چۆوە باشە کەس ژن و ژن خوازی نەکردیە بەس ئەمە نەبی یەعنی بەس ئەمە دەبی ئەوها بچین خۆمان بێخینە بن دەست و پێی عالەمێ ئی دەبا عالەمیش بێ بابە بابە یاخە کورە چی خەبەرێکی خۆشت دەوێ خۆش هەر یەکجاری تێک چوو خەبەرێکی خۆشت دەوێ خەبەری چ خەبەری چ تۆ هەموو دەموچاومت کردە تف چت کرد خەبەری چ مام عەبۆ هاتێ مام عەبۆ هاتە کوێ دەرێ دێتە ئێرە. دێتە ئێرە دێ دەبا بێ. ئەخ گۆتی بابە ئیشم بێتی. گۆتی بێ ئیشم بێتی. ئێ کورە دە هەڕوو پێ برێ برێ باو بۆ بەخێر. دەبی بی بە قورئان. کورە چێوە بچم چێوە کورە کورە. ئێ کورە تۆ بزە. ئەوە دێ ئاوە. ئێ دە باش باش. کاکاتە دوومە کا کا گۆتی گاسم کا ئەوەتە ئەوەتە کورە ئەو شنۆ دەبی لە کێ بی درم تەقی دیار نیە دیار. ئەرێ با تاقی بە چ پارە کەم زانم پارەی تێدا تێدا نیە وەڵای پیشکەویش تێدا نیە بەس ئەو پێ دەچی گرانە قوڕس دیارە. یاخوا بەخێر بێی مام هەمزە. خۆت بی سەلامەت بی ئەرێ دەرێم. بەخێر بێ یاخوا. ئەو بەرگە باریفەتان لە کێ کڕیەوە؟ وەڵا ئەو پیکاب لە کۆڵان گڕێدا. ماشەڵا جوانە وەڵاهی بچمەوە منیش دەکڕم. ئێ باشن کونە باشن؟ وەڵا باشن خۆش بسەلام. وەڵاهی غەریبیم دەکردن ئەگەر ڕۆژێک نەم نەتان بینم ڕاست درم دەتەقی. بەخێر بێ یاخوا. ئەرێ براژن دەرێم لۆ مەسەلەی شنۆی چتان کردوە؟ بەخوا مام هەمزە عەبۆ ڕازی نەبوو بیانداتێ من چەند پێشم گوت ڕازی نەبوو. ئەرێ براژن دەرێم لەو فەڕزنا سبەینێ شنۆ مێردی کرد بە عەقد دەبی چەندی میرات کەوی. ئینجا وەڵا مام هەمزە چیت پێ بڵێم بەخوا ئەوەی شنۆ بخوازێ نیە بە پشتاو پشت ئەحەسێتەوە خۆ هیچ بە بەر من و پیاوەکەم ناکەی هەمووی بۆ شنۆیە. لێدە هەمزە ژنت بوو مارشت بوو. های مەجلیسی چەند گەرم کردیە هەمزە ژنانی. ئۆه یاخۆ بەخێر بێتەوە ئۆه عەبۆی براشم هاتەوە یاخۆ بەخێر بێی. بەخێر بێی خوشکم هەمزە. چ چ؟ بەخێر بێی خوشکە هەمزە. کورە من کا ژنم من پیاوم. ئێ کورە خۆ کۆرە نیمە لۆ نازانم پیاوی بەس ئەتوو نابی ئەمن لە مالێ نیمە لەو گۆڕەی هاتی لەگە خێزانی من دانیشتی ئەگەر ژنانی نەبی لۆ لەگە ژنان دادەنیشی. کورە کاکە ئەمن ئەو تۆشی برای خۆم تێدەگەم ئەوە بە ماری خۆمان تێگەم. کورە کاکە برای چ حالی چێ کورە وەڵڵاهی بیلاهی وتلای هەمزە ئەتوو نەبا یەشکەبا ئەمن لە مالێ نەبم بێتە دڕژۆرێ دابنیشی بەس ئەو خوایە دەزانی چم لێ دەکرد. کورە لەسەر خۆ بە لەسەر خۆ بە خوا عەفت کە ئەو شتەی ناوێ وەڵڵاهی دەنا ئەمن بێ فەرق و جیاوازم ئێستا ئەمن بە خزمەکی گەلە نزیک لەنگۆ دەگەم. بەڕاست؟ ئەرێ وەڵڵا. وەیە وا قەیدی ناکا منیش لۆیە حیسابی ژنانت لۆ دەکەم ئەدی. وەی لێ هات. وەرە کچێ وەرە ئەو چایە هەڵگرە وەرە چاشکە لێ نێ. ئێ خێرە ئەو لێرە نیمە ئەتوو هاتیە ژۆرێ؟ ئا؟ ئێ. کورە وەڵا ئەم هەر لۆ ئیشێ خێری دەم بەس ئەتوو ماشەڵا هەموو چی چایش کە لێنێ. خراو کرد. زوو بە دەی. یەڵە دەی. ئێ. ئەمن هەر لۆ ئیشی خێری ئێ خێرە یانی ئەمن لێرە نەبووم ئەتوو هاتبووی یانی چی ئیشەکت هەبوو؟ کورە وەڵاهی غەریبیم دەکردی. بەڕاست بەڕاست ئێ غەریبیت دەکردم ئێ لە دەرێ لە چایخانەی ئەمنت دیتبا. وەڵاهی زۆرم چاوم لەو لای گێڕا لەو لای گێڕا لەو لای گێڕا کەسم نەدی. گۆتت بە کەلک نایە. بە قورعان گۆتم دیارە عەبۆ لە مالێ نەخۆشە کەتیە. وەیە. لۆیە گۆتم با بچم سەردانەکی بکەم. بچم مەجلیسی ژنان گەرم بکەم ئێ دوای. وەکی من لە دەرکەشم دا هاتمە ژۆرێ براژن لێرە دانیشتبوو گۆتم بەخێرهاتنی کردم ئەلحەقی زۆر بە گەرمی وەری گرتمەوە وەڵاهی زۆر مەمنونیم. بەخێر بێی. وەڵاهی ئەمنیش عەزم نیمە سەردانەکی گۆ بکەم و بزانم لێتان پرسم ئەحوالتان کوا وەزعتان کوا. وەڵاهی وەزع کوا و ماینە و دانیشتینە و. باشە ئەدی وەرە بەمن برێ لەگە مارە سەعیدۆ چیتان کرد. تخوا کە باسی وەی بکەی تخوا تخوا ئەتو نیە ئەمن مەعیدەم لە ستێک دەچێ ئەتو ڕاست باسی وی دەکەی باسی سەعیدی مەکە کاکە سەعید کێیە هەر لە دەفتەری من ناوی سەعیدیش نەمایە هەمووم سڕیتەوە. ئەدی ئەوێ ڕۆژێ و براژن دەیگۆ هاتنە پێش وەڵا بەس عەبۆ قایل نەبوو بەس ئەمن دەمویست سەرە داوەکی وەگرم بزانم. کورە نیە ئەگەر نارێ بەسە مەیتی عەبۆی بزانە کێیە کچێ. مارێ. ئۆ بازاڕ گەرم بوو. نەکەی بیان دەی ها. کاکە سلام علیکم. علیکم السلام. ورحمة اللە وبرکاته. مام هەمزە کوی. خۆش بی سەلامەتی کوی. باشی. مام عەبۆ کوی. خۆش بی سپاس دەکەم بەخێر بێی خۆش بی یاخوا. داش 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 مەجلسی گەرم کرد. بەخێر بێی. خوا عەفوت کە یاخوا. سەعید کوی. وەڵاهی بەتەمای خوای باش دەبی ئیشاڵا. خێرە ڕێت بزر کردیە هاتیە ماری من؟ وەڵاهی عەبۆ ئەوەی ڕاستی بی لە بۆ ئیشەکی هاتمە بەس گۆتم بەس ئەمن و ئەتوو بین پێت برێم. ئێ. ئەرێ وەڵا. مەخسەدت یەعنی بەس ئەمن و ئەتوو بە تەنێ کەس کە لێرە نەبی؟ ئەرێ وەڵاهی گۆتم چکە شتەکە لە بەینی خۆمان بیتن باشە. ئێ وەیە. ئەرێ وەڵا. ئێ. کورە دە برێ برێ خۆ عەفکە خۆم بێگانە نیمە. وەڵاهی ئەخر مام هەمزە شتەکە پەیوەندی بە بەینی من و وەیوە هەیە. ئێ قەیدیس نەکا ئەمیش دەبا گوێم لێ بی خۆ چیە یانی. کورە کاکە تێناگە خۆ بە زۆری نیە تێناگە تێ دەزانی مەوزوع چیە دەرێ بەس ئەمن و ئەتوو بین یەعنی کەسی تکە لێرە نەبی مەخسەدی ئەتوە ڕەحمە لە مردی. یانی ئەمن بڕۆم. ئێدی ئەو مەعنای ئەو هادێ یانی تێناگەی. وەڵاهی ئەگەر بڕۆی خێرت دەگاتی. من دە باشە مادەم ئەوها بی قەید ناکا دیارە شتەکە ئەمن پێتان ناخۆشە دیارە ئەمن بزانم. سەرچاو سەرچاو مەخێر وەڵا بێی. من حەزم لێیە هەموو شتەشم بزانم لەو گوندەی بەس قەیدی ناکا. مەخێرتی سەرچاو سەرچاو. ئێ فەرموو. ئەوە دەزانی چیە؟ چیە؟ بەڕاستی گۆتم ئەمە قەدیم و زەمان هەر ناسیار و خزمی یەکین. ئەوە قەدیم ئێ. ئا ئەوجە گۆتم وەبی لۆ ئەوەی خزمایەتیەکەمان بەقوەتتر بیتێ. ئێ. گۆتم با تێکەر بین لەگەرە توش تێکەر بم باشترە لە یەکەشکا. ئێ. چونکە هەموو کەسەک ئیوەی نیە تێکەری بی. ئێ. ئەوجە گۆتم هاتیمە ئەگەر شنۆی بدەیە شەریفی کوڕم. شنۆی بدەمە شەریفی کوڕت. ئەرێ وەڵا. ئەگۆ مەرەقتان لە شنۆی دایە. وەڵا ئەخ ئەمە لەبەرئەوەی ئەنگۆ باشن حەزمان لێیە لەگەرتان تێکەر بین. حەزتان لە خزمایەتی مەیە. ئەرێ وەڵا. دە یەک دەقە با پرسەکی پێ بکەم. یەک دەقە بەس ئەو هەمە جنێوە. دە بڕۆ پرسەکیان پێ بکە بەشکەم خوا بۆ دی پێغەمبەر دەکا بەس قایل بیتن. یاڕەبی خوایە یاڕەبی خوایە یاڕەبی خوایە بەس قایل بیتن بەشکم ئەو کوڕە شێت و شوورەی لە کوێ یا حەزرەت ئەم نییە کوڕ پیرۆزە مارەیان کرد ئەرێ وەڵا مارەیان کرد پیرۆز بی یاڕەبی ئەرێ زەحمەت نەبی ئیشت بەو خوترمەیەوە مایە ها؟ هیچ ئیشم پێ نەمایە. دەخێر دەگاتێ ئەو خوترمەم بدێ هەتا دوایە لە بۆتان دەینمەوە ئێ. با خوای خوترمەکی باشم لە تۆقی سەرت دا. باشە وەڵڵاهی ئەمن تێناگەم دەرکەی مە ئەلێرە بوو لۆ چووتە وێندەری دەرکەی مە شین بوو ئەلعان بوویتە ڕەش. باشە هەتوو برێ لەسەر چی دایمە لاقم لۆ نایەتە دوێ لا دایە زانین لۆ تاخیر بووە 100% مارە کرایە. ئەوە بابتە باب سەعیدە سەعید هەر تا ئەو ئیشە پێک نەیەنێ نایەتەوە. لێرا دەبینم بەخوای پێی دەکرێ. کونە باشن؟ خێر بێ بابە خەبەری خۆش. خەبەر ها خەبەر. ئەرێ عورمێ ئەتوو لۆ کراوە شەریف لەسەر خۆت نایە؟ شەف شەریف. شەریفی چی نەسرینم نەسرین. ئاها وەڵا چوومە وێندەرێ. وەڵا چووم پێم گۆ نەمکردە نامەردی ڕا لە دڵ کرد. وەڵا هاتە سە مارەکردنی ویستی مارەکە وەڵا ڕاست عەبۆ شەرتەکی ناگۆڕێ. گۆتی دەبی شەریف و نەسرین لەسەر چۆک دابنیشن بپاڕێنەوە لە خوای برێن یا ڕەبی خوایە ماری مام عەبۆی ئاواکەی وەچی شنۆی دامە. ئەزە بەرماری ناوێ؟ ها؟ بەرمار؟ نا نا گۆتی بەس لە خوای بپاڕێنەوە ئەتوو وەرەوە ئەمە مارە دەکەین. لۆ کوڕێ من چیەتی ماشەڵا چەند جوان و چەند کچێ خۆ نەیگۆ عەیبی هەیە ئەویش فەقیرێ گۆتی بەس بپاڕێت و ئەتوو وەرەوە مارە دەکەین. دەی ئەڵە بپاڕێنەوە عەتا بچی مارەکەی دەی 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 کوڕیم بوویتە پیا دەی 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 بپاڕێنەوە دەی بپاڕێنەوە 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 یا ڕەبی خوایە زۆر سپاس بۆ تو مام عەبۆ دامە. ئۆخەی سەد ئۆخەی خۆ تۆرەی خۆم کردوە بۆ قورعان مێشکم لەقیا هەتا الانە منش مێشکم نەهاتەوە سەر خۆ. ئێ تەواو؟ ئا تەواو. ماشاءاللە ڕۆژەک نەزانێ گۆرەی لە پێ بکەی هەتا ئێرە بینی هەر دەگەینە نیوەی بەجێ دەهێنی. ئێ چ بکەم هەر وا هاتەوە هاتوە. بزانە چت پێ دەرێم کچێ دوایێ نەلێی نەمزانی. خوام لەو خوایە شنۆ بستە پێش دەرکەی لە خوا ئەوە جێ لە قسەکەم ڕاگرە. هەر شلۆ نابی بستە عەوشەش تێگەیشتی؟ ئەوە پێم گۆتی ئەو سەر کەستوورەش لە لای ماڵمان ببینم شەفەشێت بە حەقی ئەو خودای هەند یەک کەری پێدا دەدەم تێگەیشتی؟ بۆ چی بووە؟ دەفەرموو کچێ ئەدی نەهاتینە داخوازی؟ ئینجا هاتن چی بوو؟ دنیا وێران بوو؟ نا نابی بێنە داخوا نابی چیژی من نابی خوشکی من هەنە هەر ببیننەوانە شەفەشێت خوشکی من ببینی تێگەیشتی؟ دوایە ئەو خودایە دەزانی شتەکی بزانمەوە هەتا بەوی ڕادەگا هەتوش مەلاقە دەکەم. ئێ خۆ شنۆ مناڵ نیە تا من نێرم بچێتە دەرەوە. کچێ وە پێت دەرێم ها خۆ لە مەوزوع دەرمەینە ئێ خۆ شنۆ منداڵ نیە ئەم پێی بلێم مەڕۆ دەرەوە پێی دەرێ من تاقەتی عەبۆم نیە. زەمانی عەسکەری ئەمن گەنجم تێدەگەی جارێ موم لی نارد بوو عەسکەریم دەکرد عەسکەری دینارەک و نیوی قەرد کرد گۆتی بە سەری بابم بە سەری بابم دوو ڕۆژ کردت دەمێ هەتا ئێستا خۆی لە گێلی دایە ئێستا ئەو دینار و نیوەم لە کن با یەک کۆمەلە پارە قڕ دەبۆ ئێ معامەلەم بەشکم پێ کردوە. فەقیرە لە بیری چووبێ. لە بیری چووە؟ مەعقولە دینارەک و نیو 70 ساڵ لە بیرت بچی ها؟ ئێ قەی نەعەبوو ئەوە سێ جارە هاتە داخوازی خوشکت قابیلە خۆ نایە کابرا شەڕت لەگەڵ کا یان قسەیەکی ناشرینی نەکردوە پیاوانە هاتۆتە سەر بەڕەکەت. هەم کە دە جاری کەش بێ نایدەمێ و تەواو بڕە تێگەیشتی ئەوە من دەڕۆم بەس شتەکی بزانمەوە ئەتوش لەگەڵا نیە فریمت دەشتێ ئەتوش لەگەڵا نیە دەتکەمە عەرد ئەوە ڕۆیشتمە من جا من ئەکم چێ چ قانجازی بۆ منە من لەبەر خاتر تو خوشکەکەتمە قابیلە چی هەقە نیە بە شنۆی دەرێ دەرێ قوربان دەم لە غورفەی ناچێ دەرێ ئەمن تاقەتی عەبۆم نیە دوایە کچێ نیە بە قورعان خوتورمەکم لە شنۆی دابی خوتورمەکیش لە تو دەدەم تێگەیشتی؟ باشە پێی ئەڵێم. یەڵا دەی چت ناوێ لۆ مەسروفی؟ نا هیچم ناوێ بەس تو بۆڵە بۆڵ مەکە هیچم هەموو ڕۆژێ ناوێ. ماشەڵا دەی ڕاسەی هەموو ڕۆژێ پارەم لێ وەردەگری. نەچنە دەرێ ها باشە هاتوو باشە شەرت دەرنەینی. ئێ باشە باش ناڕۆمە دەرێ. هەمزەش هات هەلە پێش دەرکەی دەرێی پیاوەکەم لێرە نیە باشە ئێ باشە. دانەنیشێنی لە ژۆرێ چاوی بدەینی. ئێ باشە باش دە بڕۆ باشە. ئۆ خوایە لەگەڵ ئەو پیاوە چیە من توش بووم. دەرێم نەسرین. ئەتوو لۆ دوو نیوەن مەکرد نەکرد لۆ سەرێ من و لۆ سەرێ شەریفی وەڵا سەرم بوویتە پۆقژەکی ئەوەندە. کچێ بەس ئەتوو با پێت برێم ئەتوو نیە لۆ ها مڕتەلی مڕتەل کچێ ئاگاکت لەو کوڕەی هەبی مێلە ئەوەندە بستە ئەولا ئەولا ئەمن تاقەتم نیە ئەوها توشی ئەو بەزم و ڕەزمەی بم لەگەرەوەی بەس وەڵاهی ئەتوو توشی مشکیلەکم دەکەی لەوانەش خۆش نابم هەرەوها وام تێ نەگەی بێ دەسەلاتم خودا دەزانی خودا دەزانی بەس ئەوجارەوها لێم قبور کردن چی خراپە پێیان دەکەم ئەوجارە یەک عەرەکەی بکەن. ئەتۆ هەر ئەکوژی و ناشاریتەوە. کچێ ئەرێ وەڵاهی نیە چی خراپە ئەوهایان پێ دەکەم ئەگەنا ئەوان کو دەتوانن ئەوها بە خوتورمەی لە سەرێ من بدەن. ماشەڵا من هاتمە کنی تۆ تۆ هەر فشە فشت کرد. فشە فشێ دەکەم. ئەرێ وەڵا فشە فشی دەکەی. ئەوجە دەزانی چیە ئەتوو تازە مادام ئەوهات کرد ئەوە ئەمن وا دەڕۆم بزانە چ لە عەبۆی دەکەم ئەتوش نیە هەر وەک کن مامۆستا سەدرەدینی برێ مامۆستا سەدرەدین وەرە فاتیحەکی لەسەر عەبۆی بخینە. فشە فشتایە سەعۆکە. فشتە فشت. ئەرێ بەو خوایە حیچت نیە دەی بڕۆ لەچە دەی. سبحان اللە شەمسی گەورەیە ئەخە لۆیەش نیە ئەوجە نەسرین یەقەی من دەگەی دەرێ ئەتوو وەڵا فشە فشێ دەکەی ئێ ئەمن ئەوها بێر کوانە دادێم شەمسی هەیە لە دەرێ نیە. ئێ کورە خۆ هەمکانێ ناسمە ناو عەوشەی. ماشەڵڵا ماشەڵڵا مار حەزی لە سیری نەبوو سیریش جرتق برد بە پێش دەرکەی هاتچووی دەکرد. ئەوە لەگە کێتە؟ عەیب ناکەی پەلاری لەم دەدەی؟ لۆ پەلارم لە تو دایە بابە؟ بەرێ وەڵا وە دەزانم لەگەرە منتە نازانم مار و سیر و نازام چن زام لەگەرە منتە. ئێ ئەمن گۆتیتم سیر خۆ نەم گۆتێ سەعید ئەتو سیری؟ ئەوجە فەرقی چیە سیر و سەعید توخوا فەرقی چیە دەزانم بەس سەعیدەکەت کردتە سیر. ها یانی پێت ناخۆشە بلێم سیر؟ ئارێ وەڵا پێم ناخۆشە. ئەدی چ بلێم بلێم سەعید تور؟ ناوەڵا هیچ عەلاقەت نەبی ئەمن بێرە دادێم ئەتو لۆ پێت ناخۆشە؟ باشە وە پێش دەرکەی من نیە؟ کورە وزە خۆ مرچی بابت نیە قابلە کۆرانە. کورە سەعید من باسی بابم نەکەی ها بابم مردیە شەیتان وازی هینایە دیارە تو لە شەیتانیش شەیتانتری. نەدا مادام ئەتوش باسی سیری نەکەی. کورە بابە پێش دەرکەی خۆمە و ئاچوی مەکە و تەواو بڕۆ. کورە وەڵاهی هاتچۆی دەکەم منەتی کەسیش نازانم. منەتی کەس نازانی. ئەرێ وەڵا. ئێ یەعنی یەعنی ئەگەر ئەمن مەنعت کەم لە تو دەترسم؟ کورە ئەرێ وەڵاهی لەم دەستەوکانێ عەبۆ وە مەکە نیە هەموو قوڕوقەپۆست بشکێنم. چ؟ هەموو قوڕ و قەپۆست بشکێنم بچێ هەزار جێژ برێنی لاوە بلۆکی بەسە سەریدا بەر بوویتەوە و پان بوویتەوە. هەموو قوڕ و چم دەشکێنی؟ قەپۆز. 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 ئەتو دیارە قەپۆزە. ئەرێ وەڵا. کاتە بزانم بشکێنم قەپۆزەی. پێراوەکەی بدە بە قورئان لێ خۆش نابم. پێراوی من دەبەی؟ کاکە ڕاوەست واز بینن کاکە سەعید ئەتو لۆ واز لە عەبۆی نانی چاوت شۆر بۆ چییە؟ کورە بۆ چاوم شۆر بوو؟ ئەمن بە گۆران ئێرانی بۆ یەکەی من دەگری. کورە ئەتو بە پێش مارمان دارە دیارە ئەتو غەدر لەوی دەکەی. ئێ کورە خۆ پێش دەرکە قابیلە چێتی کۆران نییە. کابرا پێی ناخۆشە پێش ماراندا مەڕۆ. کورە نا وەڵا ئەتوش نیە پان دەکەیەوە لە بۆی. ئەم پان دەکەمەوە. ئەرێ وەڵا چەلا کورە نا خۆریەتی. وەڵا ئەمن چاک ئەتو دەزانم ئەتو بە جێش دابڕۆ ئیلا نیازی خراپت هەیە تێگەیشتی؟ ئەوجە لۆ نایە چینە ششم لێ دەی. خۆ کفرمان نەکراوتینە داخوازی خوشکی تو عەمرتان نەمێنێ یاڕەبی. بەس بە کچێ بە کێ دەڵێ عەمرت نەمێنێ بە جارێ کۆڵانەکەتان ناخۆش کرد دەوەرە پێشەوە ئینجا. ئەوە لە من دەدەی ئەوە لە من دەدەی. وەرە بمەوە لەگەر سەعیدی خەزورم بە شەراتێنا وەڵڵا خەتا عەبۆی برامە. ئەبۆ دل نەم نەگوت داتە من. هەی گێلە ئەتۆ نابینی ئەوە شەڕە؟ ئەمن لە بە خاتری چاوەکانی تو دەبی ئەمن لە مام عەبۆی قبوڵ دەکەم. نەچیتە ناو شەڕ با شتێ بەرت لۆ شەڕە دەکەن هار بوونە چاوت شۆر بۆ لۆ وەستایدە تو ڕاناوەستی. ماشەڵا ماشەڵا وەشێ دەچێ دوو مامۆستا هەر نادر خۆی ئەوها تاخی دەکا دەوەرە دەرێ خۆ ناتخۆین. بەخێر بێیت. خۆش بی سەلامەت خوا بی. سەلامەتت کە یاخوا کوی دەبێ مامۆستا؟ عەفوم کەی نوێژم دەکرد لۆ تۆزەک تاخیر بووم گەردەنم ئازا ئیشاڵڵا کرد. خودا قبوری کردیا. ئەجمەعین. مامۆستا بەرێ. ئەوە دەزانی لۆ چ هاتیمە؟ ناوەڵا خێر فەرموو. ئەدی دوونێ جێ لێ نەبوو ئەو شەڕ و هەرای دوونێ؟ ناوەڵە چ بووە خێر؟ ئەهۆ لۆت بەعس بکەم. دەبرێ دەی بزانم چ بووە؟ بەسەیت و ئەو سەعیدە واز لە عەبۆی ناینی. لۆ چ بووە؟ چیان لە بەینی هەیە؟ کورە ئەوانە نیە وەختی خۆی سەعید لۆ کوڕکەی چوتە داخوازی خوشکەی عەبۆی. ئێ شتەکی زۆر ئیعتیادیە. دیارە قسمەت نەبووە خۆ بە زۆری زۆردارێ ئەویش نەیداتێ. کاکە دەچی ڕاست دەرکەی لێ دەگری و لێی دێتە دەرێ ڕاست لە عەبۆی دەدا. لێدە بکوتە ببڕە کورە بابە تو لۆ وە دەکەی. وەڵاهی دەنا سەعید پیاوەکی باش دیارە. کورە نا نا بەقورئان ئەو سەعیدە لە بنەوەیە بەس ئەمن دەیناسم. باشە کاکە باشە ئەمن دوایە بەخۆم قسەی لەگە دەکەم. ئا ئەوجا گۆتشم نیە مامۆستا ئا ئەو جومعەی نیە لە غوتبەی برێ هەر کەسەک ئەوها بی دەبی لە گوندی بارکە وەڵای ئەوها باشە لە گوندی نەمینێ وەی موشکلە نەمینێ نا. هەمزە، بەخۆی شەڕ و فتنە شتەکی خراپە پێویستە هەموو کەسەکی نسعەت کەین لەسە ئەو شتانە بەس بەخۆم دوایە قسەی لەگە دەکەم. کورە ئاخر زانی چیە مامۆستا وەڵاهی سەعید لە هەموو شتەکی تێپەڕاندە بەڕاستی. ئەمن هەتا کە کن کاک عومەری دەچم نەخۆشە نایە لەگەرم. دە وەڵا ئەمن دەچمەوە مارێ. هەر سوننەتە وەرە با سەرەکی لێدەین نەخۆشە. بێم لەگەر دە قەیناکە لە بەخات دوو دێم. دە فەرموو دەی. ئەلۆ. ئەلۆ. ئەرێ خوشکم کوونە باشن؟ ئا خدر برام تووی باشن کوونە ماڵ و مناڵ کوونە باشنە؟ ئەوە لۆ مەسەلەی خانیەکەی گۆتم. لە هەر لە کۆرانی خۆمان خانیەکم دیتتەوە. خانی؟ خانی بۆم دۆزیەوە؟ بە چەند؟ داوای 450 هەزاری دەکا. 450؟ ئەوجا دەرێمەوە لەگەر سەعیدی پێکەوە وەرن دەچین لەگەریان پێک دێین مەعمەلەیان لەگەر دەکەین و بزانین بە چارسەتی نادەن. ئێ باشە برا دەستت خۆش بێ بابە سەعیدیش ئاگادارەو کەمەوە جا جوابت لێ دەگەڕینەوە. دە باشە باشە بەخێر سەرچاوم. سەرچاوم خوات لەگەر سەرچاوم سەرچاوم. سەعید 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 هەستە هەستە خەبەرێ خۆشت بەم هەستە. ئەوە چیە بە سەعیدیش دەرێم چ بووە؟ ئەڵێ خدەی برام خانوویەکم بۆ دۆزیومتەوە بە 450 هەزار. کچێ ئێ چوو دە جارێ ڕاوەستە با بە ملی شکاوی پیرێژنەکەی لە بۆ بینین ئێ باشە تو هێشتان کەرت نەکردیە ئاخوری دەکەی ئێ دە ڕاوەستە با ژنەکەی لۆ بین هەنجی ملی خۆی بشکێنین چەوە دەچی با بڕوا. کورە خانی خانی بۆ خۆمان. لۆ خۆمان؟ ئا ئا ژنی چی و شتی چی؟ لۆ بابە دێوە خانی نیە؟ ئەدێوە خانی خۆمان نیە فەرقی چیە؟ ئەمە ئەدێوە فەرقی چیە جێ نابتۆ لێرە؟ نا نا خانی دە ئەگرین دەگۆزینەوە لەم کۆڵانە قوتارمان بێ قوتار لە دەستی عەبوو. کچێ ئەمە ئەو خانیە کابرایەکی باش بێ مشکیلە بێ ئەوە مانجێ بە مانجێ دەرێ هەتان بوو کرێیەکە ئەگەر تاخیریش بوو مشکیلە نیە ئەمن چیشم هەیە لە خانت کە دوای لۆ ئەمن بڕۆم. ئەرێ کوڕە مەنگۆلۆ نایەوێ خەرک دە دەقە بنووی لۆ خۆی ها ئەو تەپە تەپە چییە دەڕۆنە پێش دەرکەی خۆتان ئەو تۆپە ئی کێیە ئەی کێیە ئی کوڕی مام سەعیدە ئەو تۆپە ئەیها ناش دڕێ لە بۆ بابت زۆتە کلاوەکی دروست دەکەم ئەی تێدەگەی یەک لەسەری خۆی بنێ یەکیش لەسەری شەریفی بنێ شەریفی ئەشڕەف شەڕەفەدینی ڕۆم ئەی کوڕ ئەتو کوڕی مام سەعیدی کورە وەرە ئەو کلاوەی لەسەری خۆت دەکەی ئەوەش لۆ بابت دەبەی بلێ مام عەبۆ گۆتی ئەو دوو کلاوە پیرۆزیان بیت وەڵای وەرە بڕۆ لە دەستی عەبوو قوتارمان دەبێ. کچێ ئەمن چیشم ئەدی لۆ ئەو بار ناکا یەعنی ئەم. کاک مام عەبۆ تۆپەکەی لێ تەقاندم گۆتی بڕۆ بڵێ بە بابت بڵێ بکاتە کراوی خۆی کچکە بەردە چۆن دەچنە پشتمدا. گۆتی بکاتە کراو؟ ئا. ئەتۆ کوڕم دەبی لۆ کراوی؟ کورە وەکوو دەبیتن لێشی دای؟ ئا. بزانە ئەوجا من لە ترسی ئەوەی بار دەکەم ئێ دە وەڵاهی دەبی ئەو بار کاتن ئەمن خانی خانی فەرقی چیە حساب کە بە ناوی خۆمە مەقسەدم تاپۆیە یەعنی تاپۆیەکەش بە ناوی ساحیبیتی باشە من چ مشکلم هەیە خۆ خانی من تەزاوز نیە وەکی وی ئیوی تەزاوزە دەوی بار کە جێ مەدێ کوڕم کوڕم جێ مەدێ تۆ پەشکە دەکڕم ئەمنیش دەکەمە دوو پارچە ڕاست لە بۆی ببە برێ بابم گۆتی نیە بکاتە کراو لۆ خۆی لەسەری نێ جێ مەدێ کوڕم مەگریێ مەگریێ ئۆخەش. ئەوجە تو با پێت برێم جێ ئەو قسەی نەکەی جارشکا من خانیم ناوێ کا کا تەلەفۆنەکە کا تەلەفۆنەکە ئەوە لە بن لە بن سەرێ خدەی براتە خدەی برات کا ڕەقەمەکەی لێدا لێدە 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 لە بۆم لێدە لێدە ئەوجا من بەخۆم دەزانم چ بە خدەی دەرێم خدە بڵێ چی خدە ماڵی بۆ من گرتووە. کەچێ ماری بۆ تو گرتووە چە ڕاوەستە بزانم کەپوی هەردووکتان دەبڕم یان نا ڕاوە ئەو جەڕەسە. ئەو ئەوە نەسرینی خوشکمە. ئەلۆ نەسرین. خدا. مام سەعید ئەوە بە خۆتی؟ کاکە کێ بە تو گۆتێ تو خانی لە بۆم بگرە؟ ها خانی؟ ئێ چ بکەم وەڵای ئەوە کاکە نەسرینی خوشکم وەی گۆتیە. نەسرین وەی گۆ؟ ئەرێ وەڵا خانیەکم لۆ دیتینەوە لە کۆرانی خۆمان. کورە عەمری خۆت و نەسرینت نەمینی ئەرێ وەڵا سەر ژنانی ئەرێ وەڵا ئەمن ژنم خواستێ یان ئەتوم خواستێ ئەتو چی شتێ خانی لە بۆ من دەگری؟ ئەوجا برام ئەمن چ بکەم وەڵا. باشە ئەوجە لۆ ئەتو نیوەی هەولێرێ بە من ناگری کرێیەکەی بدەم. خۆ ئێشتا نەمان گرتیە مەعمەلەمان نەکردیە کەیف خۆتە. کاکە خانی لۆ من نەبینیەوە ها ئەوە پێت دەرێم. خانم ئەم خانم ناوێ دە بڕۆ دەی قەپات کە. خواحافیز. دە بگرە دەی جارکە تەلەفۆنی لە بۆ خدەی نەکەی نەرێی برامە ها. خودای برا گوناعی نەکردوە وتی خانوم وتان گۆ لە دەستی عەبو قوتارمان دەبێ و تەواو. قوتار بوون نیە ئەمن دەزانم ئەمن دەزانم دەبی بار بکاتن ئەلعان نیە دەچم لە عەوشەی هاوار دەکەم هەموو خەلکی تێدەگەینم خانیوی تەزاوزە خانیوی نە خانی من. جارشکەش نەچی بە خدەی برات برێ ها. من کەی وتومە خدە خوای وتی وتی خانوم بۆ گرتونە. ئەوجا خدە لە خۆ ڕا خانی لۆ دەگریتن ئەگە ئەتوو پێ نەگۆ ئەوە تازە خدە دەرێتن دەرێ نەسرینێ خوشکم گوێ تێ تێ خانیم لە بۆ بگرە. ناو خدای برام نەبەی. نازانم چی هاتان باوەڕ بکەم ئاخر. جارێ تر ناو خدای برام نەبەی ئەها زانی چی پێ دەکەم. هانتەکە من یەکە نەڵێ ئافرەتە. کچێ ئەوە دەرێ دەرێ وەڵا. کچە تو دەرێ عوس عوسی ئەوە تو بە چیشت دادێەوە؟ لە ئەشرەفە ناڵێ ناو خدام نەبەی. نانی خدای خۆی. ئەها. کچێ تو قەمپاری داوێ قەمپاری داوێ قەمپار قەمپار بە قورعان لە خۆ چوو. خۆ لە خۆ دەچوێنی دەزانم ئەوە هەموو ئۆینە ئۆین بەس قەی ناکە با ئەمن عیلاجی عەبۆش بکەم ئەوجە دێمەوە عیلاجی تو دەکەم. ڕاوستە با تێ بگەن تێ با باش بزانن سەعید چیە و چ نیە بزانن سەعید چتان لێ دەکاتن خۆ خانی من وەکی خانی عالەمێ تەزاوز نیە خانی من تاپۆیە تاپۆ تاپۆیەکەشم بە ناوی ساحێب خانیەکەیە ساحێب خانیەکەش ناوی عەمەدەمینە ئەوجە با باش گوێیان لێ بی پاشی چار ڕۆژکە خانیتان تەخت دەکرێتن تەزاوزە ئەوجە بێن بپاڕێنەوە وەڵا غورفەکتان نادەمێ غورفەک. سەعید ئەوە لەگە منتە کورە تو. کورە وەڵا لەگەر ئەنگۆمە با گوێتان لێ بی خانیم گۆ تەزاوزە وەڵاهی تەخت دەکرێ بەسەرتاندا خۆ وەکی من نینە دەبی بارکەن لێرکوانە. ئێ ئەوجە حەیاتم خانی مە خانی خۆمانە با تەجاوز بی خۆ کرێچی نینە دوو ڕۆژکە ساحێب خانی بێ شووتمان لێ بدا و فڕێمان داتە دەرێ. وەڵاهی کابرا گۆتیتی قەت قەت دەرتان ناکەم ئەنگۆ لێرکوانە بنە نا ئەو خانێ بوو خانیش تاپۆیە بە ناوێ خۆمە بەس تەزاوز پاش چار ڕۆژکێ شۆفەر دێتن تەختتان دەکاتن. شۆفەر لێ دەدا؟ ئارە وەڵا شۆفەر تەختی دەکا. تاکیدی؟ ئا تاکیدم. یەعنی ئەتۆ شکایەتت کردیە؟ ئەی دە مادەم وەیە فشە فشێ مەکە لە عەفشێ وەرە دەرێ وەرە کۆڵانێ. بێمە کۆرانێ؟ ئەرێ وەڵا وەرە کۆڵانێ. ئەوجا ئەوە ئەمن هاتم بزانم چی نەتکردێ بکە. ئەوە هاتم. ئێ ڕاوە منیش دێم. سۆ کورە تو. لەگە چێتە کورە دەبی بارکەی. کورە ئەتوو بار دەکەی. کورە وەڵاهی دەبی ئەتوو بارکەی ئەتوو تەزاوزی دەبی بارکەی. ئێ ئەتوو کرێچی کاکە ئەتوو کرێچی ڕاستە تەجاوزە بەس ملکی خۆمە. ئەوجا ئەمن کرێچیمە ئەمین تاپۆی هەیە و تاپۆیەکەش بە ناوی کابرا خۆ کابرا ئەمنی دەرنەکردیا یەعنی ئەمن لە بەتوو بارکەم. ئێ کورە کا کابرا خۆ خۆ باپیرت نییە کاکە. کابرا ساحێب خانە سبەی شوتەکن لێت دا شوتەکی تەڕ تەڕیش فڕێت داتە دەری. ئەوجا خۆی توش تەزاوزە خۆی خۆت نیە باش چار ڕۆژکە حوکمە تەختی دەکا و دەبی بڕۆی ئەوجا لۆ لە ئەلعانەوە ڕابڕۆ. ئەوجا گەر تەختیشی کا خۆ بلۆکەکە هەمووی خۆمە بلۆکەکان هەموو هەڵدەگرمەوە. ئێ دە بلۆکە بەس ئی تو هەر بلۆکەکی خۆت نیە بەردەکی خۆت نیە. کاکە بلۆکان لۆ خۆت ببە و بڕۆ. ئێ ئێ ئێ. کاکە زانی چیە ئەتوو بارکە ساحێب خانیش ئیسراحەت دەکا ئەویش ئیسراحەت دەکا. کورە بە قورعان نیە دوای شکایەتت لێ دەکەم ها دوای ڕا بە دەرکردنت دەدەم. یەعنی لۆ شکایەت دەکەی بابە؟ وەڵاهی دەرێم ئەو خانیە تەزاوزە و تێدایە با بڕوا. ئەوها ئا. شکایەت لە من دەکەی؟ ئەرێ وەڵاهی شکایەت. بەس حەقی خۆشم. ئەمن شکایەت ناکەم بەس یەعنی ڕۆژەک دەکرێ. دە وەڵاهی بیلاهی و تیلاهی هەزار سالیت کە شکایەتەک بکرێ ئەتووی. کورە بابە ئەمن خۆت وا پێ دەرێم بە عەلەنی دەرێم بارکە یەعنی بارکە ئەگەر نا دوای سبەینێ خێرەمەندەک شکایەتەکی بکاتن برێوە تەزاوزە هەر دەرت دەکەن. وەڵاهی قسەکت پێ بلێم هەر چەند سالیت کە بی شکایەتم لێ بکرێ حکوومەت بێ بلێ بارکە ئەمن نییە ڕاست یەقەی تو دەگرم هەم قەبۆزشی دەشکێنم. کورە ڕاوەستە کورە ڕاوەست کورە کاکە ئەمن وها بەشەر کورە کاکە من کورە ڕاوەست لێگەڕێ لێگەڕێ مەلیکە مەلیکە. کورە ئاخر ڕاوە بابە ڕاوەست کاکی من بۆ دەکەن کورە کاکە نابینی؟ ئەی داوێ. ئەرێ وەڵاهی بە لوشکەی بە جۆتکەی هەموو قەبۆزت دەشکێنم. تۆ دیارە ئەمە نازانی. کورە ئەمە نازانی لوشکەی داوێ. ڕاوەستە ئەوها ڕایگرە وای ڕایگرە وای ڕایگرە مامە لوشکەشی لە قەبۆزی دەم وەلا وەلا لوشکەشی دەم وەڵا یەک جۆت یەک جۆت کەن لێرە بە ڕاوەستە داوێ دەبا. ئەوجا تو ڕاوەستە ڕا. یەک دەقە لێرە ڕاوەستە عەدی بوو. یەک دەقە الان هەمیشە وە دێمەوە. شەرم لە خۆم دەکەم. ئێ کەس خارێ تو کەی شەرمت کردیە؟ ئەو خوشکەکەی مام عەبۆی زانە قەت داخوازیم لە بۆ ناکەی زۆر یەکترمان خۆش دەوێ. ئەجە کاکە ژن بڕایە لە دنیایە بەس ژن قاتی بوە چ زۆرە ژن زۆرە. ئاخر ئەمن ئەوم خۆش دەوێ بەدەست خۆم نیە یانی. ئێ دە باشە مادەم وایە کوڕم سبەینێ سەردانێکیان دەکەم بە سەعیدی بابت دەرێم. باشە دەستت خۆش بێ. چاوت ماچ دەکەم. زۆر زۆر مەمنونتم خارە. سەرچاوم. دەرێم گوڵاڵە. بەڵێ. دەرێمە تۆ ئەوەندە لە مارەی شتەکەت هەست نەکردێ مابەینی شنۆ و شەریفی ڕۆمای؟ ناوەڵا شتی چی؟ یەعنی ئاه مەسەلەن عیلاقەک میلاکەک یەعنی یەعنی وەکی بلێی جاروبار شەریف ئەفەندی بێ لە دەرکەی دا و شنۆ دەرکەی لۆ بکاتەوە و بە مەهانەی شتی و بە مەهانەی فیلان شتم کردە ماڵتان. ئەرێ ڕۆ تو چی ئەڵێی بەخوا هەتا ئێستا یەک شتم لێی نەبینیوە. شنۆ زۆر ناستە حەوشەی؟ ناوەڵا هیچم لێی نەبینی خۆ من خۆشم نایە ملشی بشکێ بەس هەتا ئێستا شتم لێی نەبینیوە. یەعنی شنۆ زۆر جار زبل مبلی ناباتە دەرێ فڕێی دا. ئێ قەینا گەر زبڵ شێشان قابیلە لەبەر ئەو کوڕە ئەیباتن. یەعنی زبلی دەباتە دەرێ؟ نەوەڵا هەر خۆم فڕێ ئەدەم. خۆت فڕێ دەی ئێ. ئەوجا ئێستا گازی دەکەم ڕێک چاوی لێ سۆر دەکەم بزانم کوێ بۆ ئیعتراف دەکا. شنۆ! ئەرۆ هەر لەبەر ئەوەی داخوازی کردووە؟ ڕاوەستە کچێ ئەمن پیاومیش خۆم باش زانم. شنۆ! بەڵێ بەڵێ. وەرە وەرێرە وەرە. چاوان. بەڵێ کاکە گیان. شنۆ! بەڵێ. ئەمن براتم یان نا کچێ؟ بە بەڵێ برامی. ئەتو چت هەیە لەگەر شەریفی ڕۆمان؟ وەڵا هیچێ کاکە. شەریفی دەناسی خۆ؟ ئەی چو ئەی کو نایناسم. کو نایناسم زانا کو نایناسم. ئێ هی ئێرەی قابیلە نەیناسێتن. جیرانە جیران. باشە لۆ شەریف ئەفەندی لەو هەموو چیژەی لۆ هاتتە داخوازی تو؟ دەی درەزانی چوزانم کاکی من. دەرێ چ ئیسم ئەی ئەوەی ناوی چە شەریف ئەفەندی چ دری هەیە؟ ئەی چوزانم درێ کێشکەیە ئی درێ کێشکەی ئەوەندەیە برێ چە؟ بەلێ. خودا عالیمە بزانم شتەکتان لە مابەینی هەیە کچێ نیە هەر نیە وها سەرد وت کێشکەی هەر دەقە نیە. وەڵڵا کاکە هیچ لە بەینمانا ئەدی لۆ هاتتە داخوازیت؟ دەی دێ دێ ئەو کوڕە ئەمنیش کێژم کاکە باشە ئەچوزانم. باشە سوالەک باشە. ئێ بەلێ بە چاو. کوڕەکەی پێش ئێستا هاتە داخوازیت چ عەیبی بوو مامۆستا بوو گۆتی مێردی پێ ناکەم. لۆ مێردت بەوی نەکرد؟ ئاخ دەی درم نەیدەویست کاکە. درت نەیدەویست. ئەی وەڵا. ئەدی مادەم کوو شەریف ئەفەندی درت دەیەوێ؟ وەڵا کوڕی ڕێک و پێکە و لەبەرئەوەی کاکی. کوڕی ڕێک و پێکە. ئەی بەخودا هەم بنەماڵەکەیشی ڕێک و پێکە. هەستە زانیم مەوزوع چیە هەستە بڕۆ دەرێ. دە بەسە بەسە دە لێی گەڕێوە تو چی ئەکەی؟ جێت لێ بوو؟ ئێ خەی نا خۆی چی نیە لەگەڵی قابیلە درە خوشکت ئەبێ هەر داوایە. درە درە دەیەوێ یەعنی ئەمن خۆشم دەوێ. نا وەڵا خۆشی نایە بەس کوڕەکە فەقیرە ئەویش چ؟ کوڕەکە فەقیرە مناڵە ئیتر ئەویش ماوەتەوە چەند ساڵە دەڵێ بەشکم قەدرم بگرێتن. ئەوها ئەی چی؟ تو شەرەفت ئەو فەرخە جوچکەیە دەزانی قەدری ئەو ژنەی بگری؟ ئێ بۆ خۆ تو توزانی. هەستە بڕۆ چایەکم لۆ لێنێ هەستە بەخوای نیە. چاوم بوون ئەتوش دەستت تێدایە. بەخوا ئاگام لە هیچ نیە بەس تو. بەخوا ها لە چاوت ڕا دیارە کەس لە تو سەرمۆنە. تێناگا فکر لە هەموو شتێک کەس لە من تێناگا کچێ کچێ تو لەوە دەکەی من دەمە بە شەقا کچێ ها. مامۆستا ماندی نەبی. سەرچاوم باش خارە. خوا عەفت کا خوا. مامۆستا دەرێی لە خانی کرێچی و ئەوانە دەگەڕێی؟ بە خودای ئەمن کرێچیمە خودا دەزانی نیتم دەستیشم زۆر کورتە ئەوجە گۆتم نا ئێ مامی خۆت بنووسە بە خودای کرێچیمە خودا مامە جان لە مەوزوعی خانی تەزاوز و شوها دەگەڕێنەمە. تەزاوز؟ بەڵێ. ئەها ئەوجا دەزانی چیە ئەمن بە مامۆستای برێم کێ تەزاوزە. دە با بچم پێم پیشان دە مامە. دە وەرە پێت نیشان دەم کێ تەزاوزە ئەتوو ڕەتت دایە لە تەجاوز. وەڵا؟ ئەدی. وەڵاهی نەمزانی با بچمەوە. دە وەرە وەرە پێت برێم کێ تەزاوزە. دەزانی چیە خۆ هەیە تەزاوزیشە بەس کورە ئەوە زمانی چەند درێژە زمان ئەگە هەڕەشە و گوڕەشەش کرد لێ مەترسێ هیچ نیە بایە. مامە مە حکومەت ئەمە نالێ کولە خەڵکی بترسێ. ئا تەزاوزە و ئیشی خۆت جێ بەجێ دەکەی وەنیە؟ باشە ئەو دەکەیەوە؟ ئەوجا من لێر کوانە ئەوە حدودە نایەمە پێش. حەقیشم نیە ها. ناوێ من نەدەی. سلام علیکم. سلام سەرچاو. مامە خوی باشی؟ باشی. سلامت بی یاخوا. کاکە ئەوە دایرە ئەمەی ناردیە ئەو عادەی تو تەجاوزە خانیەکە. دایرەی ئەمن؟ دایرە ئەمەی ناردیە خانیەکە تەجاوزە. ئەها خانیەکە تەجاوزە چێ کوڕم بلۆکەکانم هەموو پارەم ژماردێ بەو بلۆکانە. دەزانم مامە گیان بەس بەخوای عادەکە ئەو تەجاوزە. ئەو بەرد و مەردانەشم هەموو بە کەر و عارەبانەی هینایە. لەگەڵتم مامە گیان بەس عادەکە تەجاوزە گیانەکەم. عەردەکەی خزمەتی خۆمە بابە. نا نا مامە گیان ئی دایرەیە عادەکە تەجاوزە. سەعیدۆ ئەوە لۆ خۆت لە پەنای نایە؟ وەڵا ئەوە گۆتم بزانم چیە ئەو مامەستا هاتێ ناوی منیش بنووسی. چیەوە یان ئەتوو شکایەتت کردیە؟ کورە نا بەخوا ئەمن شکایەتم نەکردیە بەس گۆتم مامۆستا دەرێم ناوی منیش نانووسی. مامە جان ئەوە ئیشی داری ئەوەیە تەجاوز و شتانە ئی ئەوەی نیە کریسی. ئا ئەی وەڵا دەنا هیچ من تەزاوز نیە من تاپۆیە. تاپۆیە؟ ئارە ئێ تو کرێچی لە خانی تاپۆ بە ناوی ساحێبیتی بە تو چ؟ ئەوجا مامۆستا چ بە ناوم بی چ بە ناوی ساحێب خانی فەرقی چیە تاپۆیە وەنیە؟ تاپۆی مامە جان بەس ئەمە تاپۆیە. لۆ مشکلە. باشە ئەتۆ قەت شەرم و حەیات بە خۆ نیە؟ چی؟ کورە تو پیاوی؟ لۆ؟ کورە تو وەڵڵا بۆنی پیاوەتیت لێ نایێ. کورە عەیب نیە شکایەتت کرد حکوومەت کردە هینایتە سەر ژێلاکی من؟ مامە جان لێرە تووشم بوو خۆ شکایەت نەکرد. تووشت بوو هەوا تووشت بووە ئەتو هینایتە ئێرە وەنیە؟ نا نەخێرا لێرە ئەتو تووشم لۆ بوو. ئێقەی من دەگری کورە شکایەتی چ واللە من شکایەتم نەکردیا کابرا گۆتی ئەمن لە دائیرەی هاتیمە و تەزاوزە و گۆتم ئەوش گۆتی ئەوە تەزاوزە و ئەمنیش لۆ خۆم لێم ئەتوش ڕاوەستام. ناپیاو گۆتت ئا. کورە کێ ناپیاوە؟ ئەتو. کورە وەڵاهی دەنا مادەم هەیە ئەمن شکایەتم نەکردیە بەس وا دانێ ئەمن شکایەتم کرد چی نەتکردێ بکە؟ شکایەتت کردیا؟ دە وەڵاهی زانیوە ئەتو پیاو نی وەڵاهی زانیوە ئەتو پیاو نی ئەرێ وەڵاهی ئەتو پیاو نی پیاو نی پیاو نی وەرە بە قورعان وەبزانم مامۆستای کوشت. بەرای خوای ئەوە چ گرکەیە کوانە؟ دامڕۆ دەی دەفتەرەکەشت نادەمەوە شەرمی سەعید لەسەرت نەچی. سەعید. بەرێ. دەزانی ئەمرۆ چ هاتیمە؟ نا وەڵا دێ تو لۆ سەردانی نەهاتی؟ نا وەڵا لە بۆ مەسەلەی شەریفی کوڕم. لۆ شەریف چیە؟ وەڵاهی دەمەوێ غەمەکی لێ بخۆی ئەوە شنۆی خوشکی عەبۆی دلی گرتیتی و خۆشی دەوێ. کورە من لە منداریەوە غەم لەو کوڕەی دەخۆم چ نازانم بەوە شنۆی خوشکی عەبۆی دلی گرتە تو چیشت بەو مەوزوعانەیە؟ ئێخە دنیا ئەوها بووە سەعید خۆ خەرک کوڕ ژنی لە بۆ دەینی و کچی بەڕێ دەکا بە مێرد دەدا و ئەخر دنیا ئەوها بووە. وەڵاهی خدا ئەتوو فێرە قسە بووی قسە ئاگام لێیە خراپ دێیە ناو مەوزوعی ئەمن هەلە خۆی دەمارم لە توو جۆتە خدا ئەتوو باشە بەمن نارێی ڕۆژەک خانیمان لە بۆ دەبینیەوە و ڕۆژەک دەچی نازانم ژنمان لە بۆ دەبینەوە باشە ئەتوو بەمن نارێ چیشت بە مەوزوعی خانی و کوڕ و ژن هینان و ئەو شتانە هەیە؟ ئێ ئیشی خێریە ئەوە سەعید. ئێ قەید ناکە ئیشی خێرەیە کورە خوا من هێشتا نەمردیمە ئەتوو هەتا کەنجی دێیە ناو مەوزوعی من سەد جار پێم گۆتی خدا جا ئەمن لە تەلەفۆنی ئەدی ئەدی چەند قسەم بە تو گۆ ئەتوو حەق وایە بە خۆت دا بچیەوە برێی برێی برا ئەو پیاوە دیارە پێی خۆش نیە ئەم بچمە ناو مەوزوعی هەوکانی خدا وە مەکە نیە وە مەکە دەست بوەشێنم. ئێ برام خوشکم وەی گۆتی خوشکم تەلەفۆنی کردیە لە بۆم خانی و لە پەیدا کەم و کورە زیڕە لە ئەوەش چاوە خۆت و خوازەمەوە. خوشکت دا ئەدی خوشکم خوازم. خوشک. خوشک چ خوشک هەیە خوشک دەرێی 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 لەسە ئەستێرکی بەربوویتەوە هوڕ و گێژ بووە هەموو شتەکی بە بیلعەکس تێدەگا تەلەفۆنی لە بۆ تو کردیە عیلم و خەبەرم لێ نیە خانی ما لە بۆ بگرە چووی خانی لە بۆ گرتیە ئەلعانەچنێش دەزانم یان لە بن لە بن سەرێ تو و خوشکتە یان لە بن سەرێ ئەو شەریفە توک عیزەیە گۆتیتی گۆتیتی وەرە ئەوەم لە بۆ ببینەوە. ئێ کوڕتە و ئەدی خوارزام نیە؟ هەر کەس هەیە دێن ڕوو لە من دەکەن برام. خدا بەرێ. زەحمەت نەبی بڕۆ دەری. ماری خۆتە دەتوانی دەرمان کەی. ئەوجە نیە هەمکانی ئەتوو نیە خراپ لە دەمارم ددەی پێی ناوێ با درمان زیاتر لەوەی لێکدی عاجز نەبیتن حەز ناکەم ئەتوو تێکەری خانی و ژن هینانێ من بی باش. ئەمن ژنم لۆ کوڕم هینا نەینا ملم بشکێ چاوم دەرێ. عاشا چتو. ئێ خانیم گرت نەگرت ئەوە ملم بشکێتن بەس ئەتوو هیچ پەیوەندیت بەوەیوە نیە دەوجە گۆتم گەلە بەخێر بێی سەرچاوم سەرچاوم بەخێر سەرچاوم خدە کۆفیقیت. وەرە وەرە بیرە دانێ ئێرە دەی وەرە دانێ وەرە دانێ ئا ئەو ناوەندەی پڕکەوە ئێ زۆر باشە وەرە بەسە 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 ئەوە ئەوە کۆڵانم بڕی. ئەوجە گوڵالە خوام لەو خوایەی دەوێ یەک نەفەری سەعیدی بێرە دابێ یەک نەفەر. ئێ من بڵێم چی؟ ئاتوو شتەکی گەورەت لە بن سەریە. ئاخر برام جیرانن. دە وەس دە وەس جیرانن جیرانن وەس. مام سەعید عەیبی چیە جیرانن مام سەعید عەیبی چیە؟ بڕۆ ژۆرێ هەتا دەستەکەی دیشم نەشکاندیا بڕۆ ژۆرێ دەی. یەعنی ئەوە بەس نابێ ئەوان لێرەوە بێن یان خەڵک تر احتیادیە؟ نا نا بەس مالی مام سەعیدی. ئێ خۆ من ئەبێ دایم لە دەرەوە بم ئەبێ هەر لە دەرەوە ڕاوەستم. نا نا ئەوجا ئێستا دەچیە ژۆرێ چایەکم لۆ دەکەی چایم لۆ دەینیە ئێرە سێجەمەش خواردنی دەینیە ئێرە چونکە دەزانم سەعید دەچێ دوای قاچاغ لێ بدا تێدەگەی هەر یەکەکی سەعیدیش بێرە دابێ ئەمیش لێرە نەبم دەکەی هەرا لەسەریان دەرێ ئەدی لۆ ئەمە کۆلانمان بڕیە حەتا زەلامەک لێرە دانەیە. یەعنی تەواو بووینە دوژمندار لەگەڵیان؟ نا بووینە ناحەز دوژمندار عەیبە حەز ناکەم خین بڕژێ. ئێ باشە. چێوە بابە نابینی بەردمان دانایە کۆڵانمان بڕیە مەمنوعە جەماعەتی ئەو لایە بەو لای دەسڕێنە یەکیان لێرە دانایە تێگەیشتی بە بابی شت بلێ بلێ مام عەبۆ دەیگۆ یەک بەرتان بێرەدا بێ یەک حەیوانتان بێرەدا بێ هەر وەچی تو فریمی دەستێنم هەر چێری ژاوی بێرەدا بێ دە بڕۆ دەی بڕۆ دەی لۆ خۆ دەها بسڕێوە یەڵە دەی توڕەیە یەڵە دەی ئەوها. چەند خۆشە کۆڵانی قەتع پێ لە خەڵکی نەهێری کەس بێرە نابێت والله یەک بزنیشتان بێرە نابێ فلیمی ستایە گوڵە حەیاتم چایەکی لێنێ سێزە مەژنانم لۆ بینە ئێرە با من لێرە دانیشم ئەوزە با مەنتیقەیە و لای بێرە دابێ ئەوە چیە لێرە دابێ ئەی یاڕەبی دەست خۆش وەرە بینە. ئەنجا ئەو چایە بخۆ کەست دەرکرد؟ وەڵاهی کوڕێ کوڕی کوڕی ئەوەی هات سەعیدی هات حەنی عەلی ڕا لە سەعدی دی ڕاگەڕاندمەوە. ئەک دەستت خۆش بێ. ئەوە ئەرەوەندەی قەرارە چی بدەم یەکسەر. بەس تۆ هەر لێرە دانیشە خەمت نەبێ بەس شەڕەکە بە من مەکە هیچ کەم نابێ. ئەتوو سێجەمەش خواردنی لۆ من دەینیە ئێرە. خەمت نەبێ. سلام علیکم. سلام سەرچاو. ئەرێ دەرێم زەحمەت نەبی دەبی مارێ باب سەعید لە مارێ نەبن. ها یەعنی دەچێ وێن دەرێ. ئێ وەڵا. ئا ئەوجا مادەم دەچێ وێن دەرێ ئەوە ڕێ گیرایە دەبی ئەوها بسوڕێیەوە. لۆ کاکە ئەوە کۆڵان نییە کۆڵانە. وەڵا کۆڵانە بەس تەجاوز هەر تەجاوز نییە ئەمن لۆ خۆم ئەوەندەشم دابڕیە قەوڵە بکەمە خانی. ڕێش تەجاوزە؟ ئەرێ وەڵا من کۆڵانیش دەکەمە خانی. برام ئەوە جادەیە و ڕێیە و خۆ کۆڵان. ئەرێ ئەوجا لۆ ناوێ دەرسەکیشم دەوێ دە بڕۆ دەی دە بەگەچی لێ دەدەی دە بەگەچی لێدا با دەردی مام سەعیدت بە تو پیشان دەدەم بڕۆ دەی. باشە باشە. دە بڕۆ دەی دە بڕۆ دەی. ئەوە چیە عەبۆ؟ نازانم بە هەموو عەقڵی خۆی هاتێ لە من دەپرسی دەبی سەعید وەک لە مارێ بی؟ وازانێ ئەوەندە خۆشتەوێ لە تۆ پرسێ. وای خۆشە ئەو هەمووی ئەوها بێ خۆی کەشف کا بلێ من عایدی مام سەعیدی بم. هەرچی هەرچە میوانەکانشیان نامێنێتەوە. ناهێلم خۆ گوڵە عایدی مام سەعیدی نەبا بەڕێم دەکرد بەس مادەم عایدی سەعیدۆ چەند نابی دەبی ئەها بسوڕێتەوە. ئەتوو سێ جەمە ژنانی لۆ من بینێرە بزانە یەک نەفەری دەهێلم قورتار بی. ئەڵێم عەبە بۆ تفەنگەکەشت بۆ نەیەنم بۆت دانێم نەک دوایی بێن لێت دەن. حەیاتم تفەنگەکە چەند لە مێژە دەستم نەدایەتی خوا ئەزانم کە تاقەتیش نەکرد. ئەی باشە من ئەچمە ژوورەوە خواردنت بۆ سەعید هات سەعید هات سەعید هات سەعید هات. ئەوە لۆ کوڕی مەدان لێرە گێڕایتەوە دەرێ وەڵا نالم ئەو هاتێ پەڕی. ئەوە ئەوەندەم دابڕیە لۆ خۆم دەکەمە خانی. ئێ ئێ. یەعنی ئەتوو خانیەکەت تەزاوزە دەتەوێ ڕێیەکەش بە تەزاوزی قەتع کەی؟ ئەرێ وەڵاهی ڕێیەکەش بە تەجاوزی قەتع دەکەم هەتا ئەو دیوی ئەو کۆڵانە هەمووی ئەو لای عایدی من دەبی. باشە عەبۆ واز لەو بینەو بەردەی بینە واز لە تەزاوز و مەزاوزی بینە دوا گەفیشت کرد گۆ عەبۆ ئەوها لێت قبوڵ ناکەم گۆتیتت بزنیشیان بێرە دابێ قبوڵ ناکەم. وەڵاهی حەز دەکەی بڕۆ نیە بزنەکی بنێرە بزانە چی بەسەر دێ. ئەوها. ئەرێ وەڵاهی حەز دەکەی بڕۆ فەرخە ئەوەکی بنێرە بەرخەکی بنێرە. کورە عەبۆ ئەمن واچم عەیوانی دەینم ئەوجە تو پیاو بە عەیوانی من بگێڕەوە. کورە ئاخر دوایە لێم نەپاڕێیەوە ها. ئەوجە ئەمن واچوم بەس ئەتو پیاو بە عەیوانێ من بگێڕەوە لەو ڕێیەی. دە بڕۆ دە بڕۆ دە بڕۆ عەیوانی خۆت بنێرە ولایە بزانە چیان بەسەر دێ. کچێ ئافرەت حورمە کچێ وەرن بکەونە ئینزار قوەت هەمووی لە ئینزار بی هەوکە یەک مێگەرە عەیوان بێرە دادێ وەرە وەرە کچە ژنۆ. بەتەمای عەیوان وەرە گوڵە گوڵە بلێ چ دەزانی ئەو مام سەعیدە زۆر غەشیمە بلێ چ ئەمن هەروا لەسەر نیەتی خۆم قسەکەم کرد گۆتم ئەگەر حەیوانیشتان بێرە دابێ ئەمن نایەرم قورتار بی ئەوە بەتەمایە حەیوانە چی بنێر حەیوانی بنێرتێ ئەو لایە حەیوانی ناردە ئەو لایە لەگەرم بە ڕاست بزنەکی دەگرین یان بەرخەکی دەگرین دەبەینە ژۆرێ سەری دەبڕین و لە خۆمان نانی نیوڕانێ بوو. ئەگەر شکاتی کرد لێمان؟ شکایەت زەکا دەرێم حەیوانە هاتە ژۆرێ و نەمزانی کوێ و خواردیتمان و تەواو بڕا. ئەوەڵا شتی گەردەنمان ئازا بکە. دەبێ ئیلا بۆ خۆی بێتە نازولت بۆ بکا کادەم وای کرد. ئەوەندە بێ عەقڵە دەرێم کە دەچم مێگەلە مەڕەکی دەینم بزانم چ دەکەی. کردە با بیهێنێ خوایە کرد هەموو گەشتی هێنا. زانی چیە ئەم مەرەقم لەو بەرخەیدایە. گدی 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 گدی. دەرکەی بکەنەوە با بچتە ژۆرێ پێش شەشەک بچتە ژۆرێ دەرکەی بکەنەوە. ئەوجا تو پیاو بە حەیوانێ بگێڕەوە. بکەنەوە کورە چیان جوانەکەش بۆ بیان برد کورە عەبۆ کورە بە قورعان لەسەر ناچێ ئەو جوانەت بردیا. بە قورعان بە تەزاوزی بزنەکەشی برد کورە وەرە. ئەوە الحمدللە سەرەکەشم بڕی ئەرێ وەڵڵاهی نیە گۆشتێکی هەر ناسک و نازاری پێوەیە ئەوە کەوری دەکەم دایکی لۆ دەنێرم باشە دەبڕۆ دەی بارد ئاوابی زۆر مەمنونم. کورە کاکە هەر کیلۆیەکمان گۆشت بدەنێ گۆشت. بەقوڕا حەیوانەکم بەلاش عەلاش چوو. کورە تەزاوز. ئەمن دەرێم تەجاوز هەر تەجاوز نییە دەبا ئەوەندەش بینمە پێش هەتا ئێرە کاکە خەڵکەکە لۆی دەزانی من تەجاوزە لەبەرئەوەی چوویتە پاش خانی من. وەڵا حەقی خۆیەتی حەقە وای لێ بکەی. ئەوەی ئەو دەرکەی دەینمە ئێرە و بڕشکە دەبەمە پاش هەندەک بلۆک و ملۆکی دەکەم کەونە کەونە بلۆکەیە بڕشکەش دەدەمە پاش ئەو پارچە عادەش لەگەوەی دەمز دەکەم یەکسەر بابتە 400 450 مەتر خانی. بەس ئەوە ترسم سەعید دیسان بێتە سەرمان. کە سەعید کێیە بێتە سەرمان ئەتو لۆ دەمارم دەگری نەمگۆتێ ناوی ئەو منزڕەم لۆ مەینا. ئەی نابینی هەموو ڕۆژێ هەڵەکوتێتە سەرمان. ئەو دە چی کردیە تا ئێستا هەر پێی کەتیە ڕۆژێک لە ڕۆژان تانیتی سەفەرم پێ ببا. سعید کێیە سعید؟ هەوکات بەردەشی دەستەمی هەموو قەپۆزی بچێت. سلام علیکم. جناب مام عەبۆی. بەڵێ. کاکە ئەوە شکاتت لێ کرایە. تەمەن. سبەینێ سەعات 9 وەرە مەرکەز. نەمگوت مام سعید واکە. مام سعید چیە؟ ئەوە خزمەکی خۆمە. ئەی ڕۆژێ سەیارە لێی دابوو دەلێ نەخۆ مشکلەی بی. دە باشە تەوقیعەکمان لۆ بکە. تەرقیع. تەرقیع. دەستیشم ناگرێ بە قوڕا. سبەینێ سەعات 9 لە مەرکەز حازر دەبی ئەگەر نا دوایەکە خراپ دەبی. وەڵا. ئەرێ وەڵا. خراپ دەبی. باشە ئەوجا من ڕۆیشتم. خواحافیز. داشە چایەکی بخۆ. مەمنون. ئاوەکی بخۆ. ئەرێ عەبۆ بێ چی بێتن؟ بە قورعان قەومایە بچم ئەوە هەبی نەبی سەعیدەوە شکایەتی کرد. بۆ خوا هەر ئەوە کردوێتی. خۆ بچم خۆم بگەینمە مامۆستای بزانم حەلەکی ناکەم. بۆ خوا ترسم بڕۆی ئیعدامت کەن. ئیعدام؟ بڕۆ مەلا لەگەڵ خۆت بەرە یەکێک بەرە لەگەڵ خۆت. ئەتو بڕۆ ژۆرێ بڕۆ ژۆرێ گەلە دەرکەی درا نەخۆ تەبلیغ لەم گۆش بێ باشە. پێم بڵێ گەر شتێک بوو. باش هاوت لەکەم ئێوە ناوەڵە بە مامۆستای پیشان دەدەم. ئەی ناکەم پێ بە قورعان ئەوە چ بوو لە غافەتی هات. وەرە وەرە بابە وەرە چێوە دەچێت و کاچی خۆم. دێمە چێ کاکە؟ وەرە برام وەرە. ئەوە لۆ بەو لایە تێدەپەڕی؟ ڕێ گیرایە. کورە کراوە ڕێ کراوە. ئەدی جارێ دی نەتگوت گیرایە. ئەتوو لە کێ دێیەوە تو؟ وەڵا ئەمن ئەمن لەو لایە لە ماری سەعیدی. تخوا چ نەبیە سەعیدی؟ ئەدی من خەزووری سەعیدیم. ئەتخوا. ئەرێ وەڵا. ئێ کورە کاکە ڕێ کرایتەوە بە سەعیدیش نە ڕێ کرایتەوە. ئێ دە باشە. ئەدی چاوەکەم هەینێکە عەمەلە و مەمەلە ئیشیان دەکرد. باش خوا خێرت بنووسێ. سەرچاو. مەمنوون. سەرچاو. کاوە شکایەتەکەم لێ نەکە. یا ئەڵڵا فەرموو فەرموو فەرموو. دانیشە کوی مامۆستا. بەخێر بێی. ئەحواڵت وەزعت کوا؟ خوا سەلامەت کە بەخێر بێی سەر چاوم. باشی. خێرە ئەوە لۆ هەمشۆش کاکە. وەڵاهی مامۆستا خەراب لێم قەومایە خەراب. چ بووە؟ وەڵاهی جیرانی خەراب نیە هەر دەلێی ئاگرە ئاگر وەکی لە تەنیشتت دەبی. ناوی خوای بینە سەبرەکی بگرە کاکی من. وەڵاهی مامۆستا ئاخە ئاخە ئەو عالەمە دەلێ سەعید فەقیرە فەقیرە توخوا سەعید فەقیرە ئێ چ بووە هەموو ئیشی کاکە لە چ بووە بنەوەیە چ هەموو ئیشی بووە؟ لە بنەوەیە مامۆستا چۆن شکایەتی لێ بکەم. بەڕاستە؟ ئەرێ بەقوڕان. کورە کاکی من زەنی خراپ مەبە بەقوربانت من لە سبەینێ ڕا وچی تەبلیغەکەم لۆ هاتیە چما من ئاو لە قوڕگم چویتە خوارێ. باشە تاکیدی؟ پاروەنانەکەم پێ دەخورێ. تاکیدی سەعید شکایەتی کردیە؟ وەڵڵاهی وەبیللە ئەدی کێیە ئەدی کێیە مامۆستا هەر ئەوە باوەڕتەبی باوەڕتەبی ئەوڕۆ خێزانم خریسکی من بەر بوو لە حەوشەی وامزانی شوڕتەم بەسەر وەر بوو. خوا گەورەیە خوا گەورەیە دوای عەبۆ کاکە کوڕی خۆم خۆ سەعید ئەوەندە دوور نییە ئەمە دەستمان نەگاتێ ئەگەر بزانم سەعیدە من دەچمە کنی قسەشی لەگە دەکەم باشە دوای پێم برێ ئەوە سەعیدیش بوو چ جوابی ئەو خوای دەداتەوە لە بن دنیاە. تەبلیغۆکەیان ناردی دوستیان سبەینێ زوو بێ مەرکەزی ڕاست ئەگەر نا دەتگرین شوڕتە. وەڵا ئەوە تەبلیغە کاکە. بەس بزانی چیە خۆ ناوی کەسی لێ نەنوسرایە برام ئەتوو لۆ زەنی خراپ دەبەی. ئەی وەڵاهی لەوی لەوی زیاتر کەس نیە دەکەم لێ بدا باشە مامۆستا من لە دەرحەقی حکوومەتی دێم. کاکە ئەتوو هیچ خەمت نەبی ئەمن دەچمە کنی. قوربانت ئەبم. ئەگەر سەعید بی وەی لێ دەکەم پەشیمان بتەوە و لەو دەعوەیەی خۆش بی. وەڵاهی وەبیللای وەتیللای زەندەقم چووە لە پێش خێزانەکەشم سومعەم هاتتە خوارێ. ئیشاڵە چ نیە بەمی ئیشاڵە. دەگۆ تو لۆ ئەوەندە دەترسێی هەناوت بەربوویتەوە. ئەتوو خەمت نەبی ئەرێ ئەمن وەڵا. دەچمە کنی. ئێ. ئەگەر ئەو بوو حەول دەدەم ئیقناعی کەم و تەنازول لە دەعوەکەی بکەم، ئەگەر نا چ جوابی ئەو خوایە دەداتەوە کاکی من. بەلاش و حەلال لۆ گۆڕی لۆ. خوا گەورەیە خوا گەورەیە خەمی لێ مەخۆ. استغفر اللە چاوەکەمی بەخێر بێی سەر چاوان خەمت نەبێ خەمت نەبێ عەیبە پیاوی مەگریێت ناوی خوای بینە پشتت بە خوای قەیم بێ. ناوێرم بچمە دەر دەسێم شۆڕتە نا نا ئیشاڵڵا چ نییە ئەمن دەچمە کنی خەمت نەبێ. ناوی خوای بینە ناوی خوای بینە عەبۆی کوڕم. خوا گەورەیە. وەڵاهی مامۆستا شەریفی کوڕم بە دەستی خۆت کفن و دفن بکەی هیچ ئاگام لێ نیە. خوا نەکە خوا نەکە. ئەرێ وەڵا. دە باشە دە باشە پێکەوە دەچینە مەرکەزی. بەرێ. هەینی ئەمنیش دێمە قەناعەت و لەوانەیە عەبۆش پێ بیننە قەناعەت ئەگەر شتەکە وا نەبوو هەوڵ دەدەم پێکتان بینم کاکی من. ئەوجا ئەڵعام بچین؟ ئەرێ وەڵا. دە فەرموو مامۆستا. ئیشی خێری هەتە زوو بکرێ باشە. وەڵاهی وەرە با بچین مامۆستا بەشکم ئەتوش قناعەتت لۆ دروست دەبی کە ئەمن هیچ علمم نیە. داستە دەی. دە با بچین. یا اللە یا اللە. فەرموو یا اللە یا اللە وەڵاهی ئەوە هەبی نەبی بە خودای بە خودای حەق بوو مامۆستای ڕەوان کردیە مامۆستاش فەقیرە وەڵاه نازانی. باوەڕی پێ کردیە با بچم بزانم مامۆستا ڕۆی. ئەمن درم لەسەر 120 لێ دەدا. بۆ؟ ئەمن تێناگەم مامۆستا لۆ خەبەری نەداوە خەبەر گۆتی تەبلیغەکەم دایە گۆتی بەخۆم دەچم لەگە سەعیدی قسەی دەکەم بزانم بەلکو بۆی لێ دەکەم تەنەزول بکا لەو مەوزوعەی. ئەی بەشکم تەنازولی نەکردبێ لەگەڵی خەریک بێ؟ دڵم ها ڕمبۆریتی دنیای هەڵگرتی. ئەڵێ شتێکت کردووە تو زۆر ئەترسی؟ کچێ کو بابە کو شوڕتە هاتبوو دەدی تەبلیغ هاتبوو. بەخوا منش دڵم زۆر ئەترسێ. کچێ گوڵە چییە؟ کچێ لێ درە بیکە کەلەپچەی کە بەخوا عاشقتان بەسەرم وەک. ئینجا چی بکەم ئیستا؟ بە قورعان گوڵە بڕۆ بڕۆ شارەوە. گوڵە تو بڕۆ بڕۆ. دەچمە ناو بڕۆ بڕۆ ئەو دەسەکە بڕۆ. گوڵە ئەگەر سوپا کەسەر ویستی بێتە ئەو لایە گیرایە باشە. تو بڕۆ بڕۆ. السلام علیکم. سلام بەخێر بێ سەرچاو. کوونە باشن؟ بەخێر بێ سەرچاو. ئەرێ کاک عەبۆ لە مارەیە؟ بۆ چیتان بوو؟ وەڵڵا هەندەک ئیشی خێرەمان پێ بوو. خۆ هەر خۆتان کەستان لەگەڵ نییە؟ بەرێ بەرێ هەر بە خۆمانین. ئا لە ماڵە لە ماڵ فەرموو. مامۆستا خێر دیسان چ وەڵڵاهی بووە؟ ئەمن هەتا ئەوەی دەچم. مام سەعید مە ئەرد خرانە بی هەموو جارێ دەچنە هەر جێک پێشی هەموو شتێکی دەچی ئارامی. دە بڕۆ دەی بڕۆ. ئەرێ وەڵڵا. بڕۆ قەزا الحاجەیە. فەرموو مامۆستا. باشە ڕووت سپی بی خوشکی من. مامۆستا مامۆستا. ها چ بووە مام سەعید خێر؟ سەلامەک لێ کوانەیە؟ عەبۆیە عەبۆ. ماری خۆیتیان کاکە. کاکە تو وەرە لای وەرە لای وەرە لای. دە تو لۆ براژنت بۆ لێرە. سلام علیکم. وەڵا نەمزانی. کاک عەبۆ چی چۆنی باشی؟ دەستمان وەزعت باشە؟ چیە دەرێ نەساغی؟ وەڵڵاهی وەزعم زۆر خراپ. باشی باشی مام سەعید. وەڵڵا هەناوم بەر بووە بە قورعان. چ دەست خێرتان؟ ئەوە دوو سێ ڕۆژە دوور لە جانتان تووشی هەرامە چوونەکی بوویمە ئەما هەرامە چوون. لەوانەیە چەوری مەوری زۆر خواردبی. وەڵڵاهی نا وەڵڵا ترسایمە. هەرامە یەعنی زگچوو؟ ئەرێ وەڵڵا. کوڕە وچ بە. ئەرێ وەڵڵا زگچوو. هەر زۆر زۆر خراپ. فەرموو فەرموو مامۆستا. نابی نابی تو ساعب نابی نابی تێپەڕە نابی. یاڵا بسم الله. بڕۆ بڕۆ با فەرموو. وەڵا گوتم هەتا ئەمن ئیشەکم هەبوو لەولا. بەخوای بە کەلک نایە پڕ بووە بە کەلکت نایە. وەڵای تەقریبەن هەرە بیریشم چووە لە ترسێت. دەبی لۆ چ هاتبوو خوایە بەڵکو تەنازولی کردبی. السلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. دانیشن دانیشن ڕەحمەتی خواتان لێ بی دانیشن. یاخوا بەخێر بێی مامۆستا. ئەی خوا سەلامەتت کا. یاخوا بەخێر بێی مامۆستا. خوا سەلامەت کە. ئیشاڵڵا موشکیلەکە حەل بووە. مامۆستا دە قسەی لۆ بکە بزانە پێی بدێ بزانە کووە با تێبگاتن. کاک عەبۆ ئەوی ڕاستی بی ئەم لەگە مام سەعیدی چوومە مەرکەزی. ئێ خوا قبور ناکە ئینسان چ ببینی ئەوەی دەیبگێڕتەوە مام سەعید شکایەتی نەکردیە. حەی ئەدی کێ شکایەتی کردیە؟ کاکە ئەتوو مۆزەفەکی حکومەت شکایەتی لە تو کردیە نازم لەسەر تەجاوزو مەجاوزی لێت دایە لەگەری بەشەڕاتی ناکۆکیەکتان بووە. یەعنی سەعید نیە؟ نا نا سەعید نیە. ئەدی وەڵای دەنا من لە فکری خۆم گۆتم سەعیدە هەموو مۆزەفە دوایە من لێم نەدایە. یەعنی سودفە بوو لەگەڵ مام سەعیدی بڕەک وەچی بلێی بووە دەمەقاریمان و نەبوو مام سەعید. کورە نەعوەڵا وە نەبوو. کورە نەعوەڵا کاک ئەو مۆزەفە مامۆستا هاتبوو لۆ مەسەلەی تەزاوزی هات گۆتی خانیەکەی تو تەزاوزە ئەوە یەکسەر زەنی لۆ ئەوەی برد ئەمن پێم گۆتیە ئەمن شکایەتم کردیە وەڵا مامۆستا ڕاست تێ ئارە لە گەرەمە ئەمەی لە هەردووکمان دا کەتینە عەوشەی وەڵا ئەمن هەر بە پڕەپڕ لە بەدەستی خۆم قوتار کرد ئەوجە بەخوای مامۆستا نازانیشم چی لەوی کردەوە. شتەکی خراپی کردیە بەڕاستی عەبۆ شتەکی گەلە خراپت کردیە. ئەدی ئەوها بوو بەس ئەمن نازانم نازانم مامۆستا ئەمن تێناگەم ئەو پیاوە لۆ لە گەرە من ئەوها یەعنی بە بە ئەوەیە بە قینە بە ڕقە هەر ئەمن کوی ئەمن دەجولێمەوە ئەو لە منەوەی مامەستا ئەو ڕێیە قەتع کرد و لەبەرە من مامەستا جیسکەکی لە من بردێ گۆ نابی عەیوانت بزر بی بە خودای جیسک نیە لە هەموو جیسکەکانم خۆشتر دەویست بەسەی تو بەس بێرەدا هەڵ مامەستا توێ ڕووبات بدی گۆتی قەت نابی ئەوە بێ هەموو خزمێ منی مەنع کرد بوو نابی بەولایە دەبایە بسوڕێ باوە یەک مەملەکەت بسوڕێ هەتا دێتەوە ماری من. باشە عەبۆ کاکە ئەو شتانە لۆ کردی نازانی گوناعبار دەبی جیرانتە حەقتان لە سێگا چ غەرەزەکت لەگەری هەیە برام. ها یەعنی نازانی؟ ئەتو بزانە کو خۆی لە خەتی دایە لە خەت یەعنی ئەتو سەعید نازانی؟ کورە ناوەڵە نازانم. بە بیرت دەینمەوە. ناوەڵە نازانم. گوێ بگرە مامۆستا ئەتوش بێ عەقم دەدەیێ لە وەختی خۆی. مامی سەعیدی ئێ. گوت ئیشەکە نەبوو نابیت. یەعنی نەبووە قسمەت. نەبووە قسمەت. ئێ باشە سەبەب؟ شاری خودای سەعید لەوێ بوو. سەعید لەوێ بوو؟ سەعید لەوێ بوو. ئەها تێگەیشتم سەعید ئیشەکەی تێکدایە بەخۆی چاوی لە ئامۆزای هەیە دەیەوێ بەخۆی بخوازی بە عەقلت وەنیە؟ وەڵاهی ئەو دەمی نازانم. بەدی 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 سەعید تێکی دایە بەس سەعید با لۆت بمینێ شەرمی ئەو دڕکەت لە بن پێی دەربینم. مامۆستا مەوزوعەکە ئەوها بوو تێگەیشتی لۆ بوغزم لە تۆ گرتیا؟ ئێ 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 یەعنی ئەتوو ئەو هەموو ڕق و کینەیە لەبەر ئەو مەسەلەی بوو؟ ئا. دە وەڵاهی مامۆستا بەرێ. خودا دەزانی خودا دەزانی ئەلعانە چنێ کوو لە بۆ دەگێڕمەوە ئەوهایە بەس باشت جێ لێ بی دە وەڵاهی لە وەختی خۆشی. کاک ڕوو پێی دەرێ ئەو شتەی لۆی هاتبوو قسمەت نەبوو نابی. بەسەر چاویش پێی دەرێم و وا دەڕۆم خواحافیز. ئێ باشە مامە ئەتو لۆ لۆ یەعنی لۆ نەتدایێ کورە ئەمن مامە شارەزایمە ئەو کوڕە کوڕەکی زۆر چاکە دوایە لە عەسکەری ئەمە فەترەک پێکەوە بووین کوڕەکی حەتا برێ بەدرە کوڕەکی حەتا برێ چاکە یەعنی ئی ئەوەی نییە ئەتو لۆ شتەکەت تێکدا. ئەی کاکە خۆ شتەکە بەرەستە من نییە ئەگەر چیژە نەیەوێ خۆ بە تۆ زی نابی. یەعنی ئەتو پرسم بە چیژە کرد چیژە گۆتی نامەوێ؟ پرسم پێ کرد درێ ئەمن ئەو زەلامەم ناوێ. ئێ کورە وەڵاهی دەنا با پێ درێ مامە ئەو ئامۆزایە من حەتا هێوارێ عەودا بە خودا یەکە چوچوەی باشیش بەدەست ناکەویتن. ئێ کاکە چ بکەم درە کە نەیەوێ خۆ بە زۆر نیە. وەڵاهی مامە غەدرت کرد ئەویش ئەویش غەدری کرد ئەمنیش دڕم مادام. دەڕۆی بەخێر چ نەیەوێ کاکە خۆ بە زۆر نابی. ئەرێ خودا دەزانی مامۆستا کوی دەگێڕمەوە ئەوها بوو. ئەگەر وابی عەبۆی کوڕم. مام سەعید سایەب عەقە ئەتوو زوڵمت لێ کردیە کاکە زەنی خراپت پێ بردیە. وەڵاهی مامۆستا دەنا ئەمن نیە حە لە فکری خۆم دەمگۆ ئەوە سەعید بە قەستی تێکی دایە هەتە لۆ خۆی بی لۆ من نەبی ئەمیش فکری وەم دەکرد دەمگۆ ئەگەر وەبی عەدی لۆ ئامۆزای خۆی نەهینا لۆ یەکیت کەی خواست. وایە ڕاستە وەنیە؟ کاکە ئیش شەیتانیە ئەو خۆ شتانە. دەلێی دەرکەیە دەبی کێ بیات ها مام هەمزەیە هات مام هەمزە فەرموو فەرموو مام هەمزە. سلام علیکم. سەرچاو سلام و رحمە. یاخوا بەخێر بێی. باشن دانیشن ڕەحمەتی خواتان لێ بێ دانیشن. سەرچاو مام هەمزە یاخوا بەخێر بێی. یا اللە یا اللە یا اللە. بەخێر بێی مام هەمزە. خۆش بی سەلامەت بی خۆش بی سەلامەت بی کونە باشن. یاخوا بەخێر بێی مام هەمزە. سەلامەت کە مام هەمزە. کورە سەعید ئەتوو عەیب ناکەی شکایەتی لە عەبۆی دەکەی وەڵاهی مفەوەزی شورتە برادەرمان لە مەرکەزی گۆتی ئەو مام سەعیدە سێ جار شکایەتی لە عەبۆی کردیە. سەبر سەبر ئەوە تو لە خوای ناترسێیت کورە بابە ئەوە فسقە ئەوە گوناعت دەگاتێ ئەمن بەخۆم لەناو مەوزوعیمە سەعید شکایەتی نەکردیە کاکی من ئەوەش عەبۆ دەزانێ. کورە بابە ئەم دەزانم شکایەتی کردیە. کورە مامۆستا خۆ ئاگات لێیە ئاگات لێیە کو ئەمن هیچم نەکردیە ئەو دوە ئەمن تێناگەم لۆ ئەوە لۆ ئەوها دەکاتن ئەوها بەو نەوعەی زەنی خراپ دەبەن لە بۆ من. کاکە ئەوە فتنە چیە ئەمن نەمدەزانی ئەوهایە جارگیش بەمنی گۆ گۆتی بڕۆ غوتبەکی لەسە مام سەعیدی بدە مام سەعید شەڕ بە خەرکی دەفرۆشی. ئەوە مام مام هەمزە دەزانی چیە ئەو فەقیرە شکایەتی نەکردیە نا مۆزەفە چێوەی هەیە حکومەتی هەیە هات بۆ کۆلانێ ئەو شکایەتی کردیە ئەدی ئەمن ئەمن گولەم بە تاریکی وەدەنا نەمدەزانی. کاکە ئەخەر دوو فاسقی ئەوها لە بەینتانە لۆیە مشکیلە دروست دەبی برام بەجێ کەس مەکەن. وەڵا نازانم مام هەمزەش یەک دوو جار دەهات ئاگری گەرم دەکرد ئەویش نازانم باشە ئەتو لۆ ئاگرەت خۆش دەکرد چ خێری لۆ تو هەبوو؟ ئەوجە تو پێی برێ پێی برێ بەس پێی برێ ئەتو لەو سەرو تەمەنەی ئەخە هەق وایە نسحەتی چار جا عەیران بکەی ئەتو هەق وایە بکەوێ دوو بەینی دوو ماران وەبی شەڕ و ئاژاوە دروست نەبی بەس ئەتو پێم نارێ ئەتو لۆ وە دەکرد بەس پێی برێ مامۆستا لۆ وە دەکا ئەی ڕەحمەت لە داک و بابت لەگە قسەی. کورە تو لە خوای ناترسێ شەرمت بە خۆ نیە سەر و ڕیشی خۆت دیتیە. وەڵاهی مامۆستا لێت نەشارمەوە ئەوی ڕاستی بزانی لۆم دەکرد لۆ؟ وەڵاهی تەماعیم لە شنۆی خوشکی ئەو کابرای کرد. ئەبۆ نەوعەی؟ کورە دەزانی چیە دەزانی مال و ملکەی چەند زۆری هەبوو وەڵاهی نیە ئەو مال و ملکە هەر ڕاست چاوی کۆرە کردبووم ئاگام لە کەس نەبوو هەر دەمگۆ لۆ خۆمی بڕنێنمەوە. جێت لێیە خۆ عەبۆ. یان ئەتوو چاوت لە میراتەکەی خوشکم بوو نەک خوشکم؟ ئەرێ وەڵا. ئەوها. چ خوشکت هەبوو دەتگۆ بزنە؟ بزنە خوشکی من. خوشکی عالەمێ بزن نییە خوشکی من بزنە وەنیە؟ ئەرێ وەڵا. دەزانی چیە سەعید مادەم ئەوە بە خوشکم دەرێ بزن هاوکەنیە دەردی بزنی دەدەمێ بلێ کوو؟ لەسە دەستی تو مامۆستا. بەڵێ. خوشکم شنۆ. ئێ. بە نیوە میراتەوە هەموو بە بەشی وی دەکا. تێدەگەی؟ نیوەی بە بەرەوی دەکەوی بە نیوە میراتەوە سەعید. بەرێ. پێشکێشی کوڕی تو بی. ئەی ڕەحمەت لە داک و بابت ئەرێ وەڵا. بەڕاستە؟ ئەویشی پێ باشە داوە بۆم کرد بزنیشت بە بەر نەکەوی. وەڵاهی ئەمنیش قبورم کرد بەس ئەتوو یەک وەعدی دکەش بدا واز لە تەزاوزی بینە. کوچکە بەردە چۆن دەشی لە پشتمدا. تخوا یەعنی لە توی ئەوەی ئەوەی وەلێ کرد؟ ئەرێ وەڵای. ئەوجە وە دەرم لە بۆ کرای ئەوە کورە کوو دەبیتنەوە جێ مەدێ. وەچی تەختشان کاتە بێن بنووسێنەوە برێ غورفەکمان بدەنێ وەعد بی غورفەتان نەدەمێ دەبێ ئیلا ئەوها لە کۆرانێ بکەون لە کۆرانێ باش بزانە خانین گوم تەز ئەو مام ڕەو بلێ ئێ. لە زلۆری ژێ دەگەن. یەک لەقەی پێ دەکەم.